سڵاوی خواتان لێبێ ئەزیزان و دۆستان و خۆشەویستانی ئێمە لە هەر شوێن و جێگەیەکی کوردستانن. ئەزیزان ئێمە هاتینەوە بۆلاتان لە پێشکەشکردنی live ێکی زۆر خۆش و ناوازەی یاری GTA V Online. ئەزیزان ئێمە دوای داوڕانێکی زۆر لە مدەیەک هاتینەوە بۆلاتان لە پێشکەشکردنی دیسان و live ێکی نوێ و خۆش. ئەم شەو کاتێکی خۆش بەسەربین لەگەڵ ئێوەی خۆشەویست و ئەزیزە. هاوڕێیان ئیمتیحان تەواو بوو و دەرسەکان بە هیواین هەمووتان کە دەرچوو بێتن. ئەم شەو دەمێکە live مان نەکردوتەوە، اینجا حەزم کرد سەرەتا دیسانەوە بە live ی GTA V دەست پێکەین و تا شەوەکانی تر وردە وردەی تر ئەچینەوە سەر live ەکانی Fortnite و ئەو بابەتانی تر. وەکو بیرخستنەوەیەک داواتان لێکەم کە باشترین پشگیری بۆ channel ی ئەنەس جوامێر دوگمەی like دابگرن و ئەگەر subscribe ی channel ەکەتان نەکردووە subscribe ی channel ەکە بکەن و هەتا توانن لایکن بۆ ئەوەی کە live ەکە active بێ. ئەو هاوڕیانش کە سەرەتای live ەکە هێنە live ەوانە یاخوا بەخێر بێن سەرچاوم، ئاگام لێتانە، هەموو comment ەکانتان ئەبینم، بەڵام 3-4 دقەیەکە تاوکونێ live ەکان لە تیکتۆک و لە یوتیوبیش حازرەکەین. سەبرمان لێ بگرن، ناوەکانە خوێنینەوە، قسەشەکەین بەیەکەوە و ئەم شەو کاتێکی خۆش دەبینە سەر لە یاری GTA V Online. جا لە هەمووی خۆشتر map ەکە هەمووی بۆ بە بەفر، هەستێکی زۆر خۆشی هەیە. یعنی کاتێکە یاری ئەەکەی سیرەکەی map ەکە هەمووی بەفرە، جا لە دەریشەوە ئەم شەو سبەی شەو ئیتر ئەڵەن بەفرەوارێ. یعنی هەنی یاری هەیە ئەم یەک دووشەوە زۆر خۆشە، یعنی لەدەست خۆتانی مێن. یاری GTA V Online، یاری Red Dead، یاری Tomb Raider هەیە گەر کردبتان بەشی دووەکەی، ئەویش هەر بە هەمان شێوە بڵین سەرەتاکەی لە بەفرەوە دەست پێیەکە و GTA V مەرحەلە بڕینەکەی ئۆنفلاینەکەی هە بە هەمان شێوە لە بەفرەوە دەست پێیەکە. ئەم یاریانە لە دەست خۆتانی مێن، چونکە بۆ ئەم یاریانە سەرەتایان مەسەن بڵێ سەرەتای mission ەکانی ئەوڵەکەی لە بەفرەوە دەست پێیەکە. جا ئەگەر ئەم یەک دوو شەوەش بەفر ببارێ ئەوەی تر زۆر تایبەتە بێ. یەک دەقە بزانین. وەڵام ڕۆ بڵێ نەختێک باری تقریبن PUBG بۆ نابێ PUBG ژە بێ. کاگەنەس تۆزێکی تر کاگەنەزی ژێ ئینشاءڵا تۆزێکی تر ئەویش پیا بێ تر وردە وردە با بزانین. ئاها ئەمەش ئەم جەماعەت با live ی تیکتۆکەش حاضر کەم. ئێستا بە تەواوی ئەچینە ناو کەشی یاریەکەوانێ. باشە بەس پەلەمەکان ئەبێت لێرەوە ئەمە لێرە نووسراوە، ئەمە بگۆڕین. گیان براکەم بۆ وەڵام مەرحەلێکی خۆشە گەر وابێ خراپ نییە. کورە سیارەکان داغان کردم تا live ەکانم حاضر کرد. پەلەم مەکەن. Offline م بە حساب پێشتر خۆشمی کردبوو. وەسە ئۆنلاینم جەماعەت. اینجا سڵاو لە هەمووتان بەخێر بێن. Update ی بۆ هاتووە، تەرتیباتە، map ەکە بەفرە، بەرەو گەراجەکە کەوینەوە ڕێ بزانین چیمان هەیە چیمان نییە. ئەم شەو هەوڵین حەزەکەم مەهازانی چی بکەم ئەم شەو نەختێ مەرحەلات بکەین و لەگەڵ ئەوەشە با join نیو هاوڕێکەین. ئەنجا دوای ئەوە هی نەکەین custom ەکەین، custom زام سیارێ custom ناکەین. ئەنجا وەکونێ یەک شتی تریش هەیە. ها جاری وا هەیە لە comment ەکان تۆ زێ بێ ئاگام نابێت دڵتان هیچکە لا کاگەنە زیێت ئەو کاتەی تر ئاگام لێتان نەبێ. باشە سەلام و عەلەیکم بەخێر بێخوا لە تیکتۆک دوو برانیە شتێکی وایە. سەلام مەڕوان گیان، عەبدوڵڵا مەڕوان عەبدوڵڵا. ئەها. سەفا گیان بەخێر بێ یاخوا سەرچاوم ئەو هاوڕێیانەی لە تیکتۆکن لایکی شاشەکەن بۆی لایڤەکە زوو active بێ باشە. تۆمی گیان وەڵا بەدڵی خۆ لە کامیان مرتاحی لەوێ بە لە تیکتۆک مرتاحی لە یوتوب مرتاحی من بۆیە لە هەردوو لە لایڤەکەمەوانێ بۆیە خۆی ئەگەر ڕاستیت بێ quality یوتوب بەرزترێکە لە بۆ live. ئێستا کوالێتیەکەی لە تیکتۆک بەرز لە یوتوبە بەرزترێک ئاگە لای خۆتۆ بزانی لە سەر شاشەکە توانی کوالێتەکەی بە 180 Blu-ray بەس تۆزێک لە تیکتۆک تۆزێک تۆزێک پێم وابێ quality ئەو full ە نییە. ئەم کێشانەش چاکیەکەین لە مدیکی تادوی شەڵاوڵێن ئەم کێشانەمی چاکین بەس گەراجەکەم. وڵا نەزا تۆ زتر پیا بێ نەمودا پەلەمەکە تۆ زتر پیا بێ دەقەبە لەکوایت ئەو بینم بەس مەجوڵێەوە هاتم. بۆ ئەم سارێ زۆر هیناش زۆر نزمە نزم چاوم لە هیچ نییە. عیبی نییە تۆم میگیان دەست خۆش بێ. یاخوا بەخێر بن سەر چاوم. ئەبڕۆ دەی دامێکم پێکرد. چییە ئەڵی جادەکە ها؟ ئەوە دەمێکە ناتمەتە ناو GTA V خزمە. وسارە چێ بێتە؟ هی خۆمان. سریعە. ئێ؟ پەلەمەکە با من ئەوە بێم و کرا بە جامڕە. ئێستا تۆ ئێستا من چی بکەم؟ سەماعەکە نییە ڕێک تەقەتەقێکی زۆرەکەم. هێڤڕم وەڵی دیسکۆردمان نییە ئیشەڵا دایانین. ئەو ماتۆڕە توی؟ خۆیان تۆ ئاو بینم و بینمەوە هاتمەوە هاتم باوکی باوکمەوە هاتم. ئێستا باشترێکە. یاڵا باوکم دابەزە. ئۆ ئەم شوێنە نازانم ئەم مەرحەلەیە چییەمە؟ ئاح براڕۆ بەتحە چییە؟ ئەوەی توێیە؟ ئەو بەتحەی توێیە؟ وەڵی جوانە. سەبر لێ خوڕم پاسکیلەکە. هێتەوە سەر شوێنی خۆی. ئەمە پێشکەوتنە چییە؟ جا مەرحەلە یەکەم جارە بێ ناخۆشە بەس ها ئەگە دووبارەگەیتەوە خۆشە. سەفا گیان وەڵای ئەها پەلەمەکە کۆمێنتەکانتان ئەها ئاگدار نیم. وەڵای سەماعەکە وەڵی لە ناو هینایە وا کاتەوە لە پڕ. ئاها چەنە ئەیاتێ پارە؟ خۆ باشیشە. لە تخواوەرە بوو. نازانم بڕیم نەم دوور و درێژە ئەمە. کورەبایی کاتی وەڵا زۆر زیاد خۆمە لە کوێم جاریشتا لە کوێمە برا ڕۆنەکەم تەواو بوو کاتەکە وەڵا زانێن. کورە زۆر دوور و درێژە بەخوا برا بێ بە حاڵ ئەبێ سەریعیش بڕۆیت و هیچیش لە دەست نەیی. کورەوە ڕۆکستارە و بەڕاستە هەرێک دەقە لایڤی تیکتۆکە زۆر زۆر لە دوایە چۆنی براکەم باشی شکور یەک دەقە هاوڕێنەتە لایڤی تیکتۆکەکە چاکەم وەڵای زۆر لە دوایە پەلە مەکەن. ئێ جەماعەت لایڤی تیکتۆکەمان زۆر زۆر لە دوا بوو بۆم چاکردن ئێستا عەیبی نیە پێم وابێ ئێستا تەواوە ئێ زۆر چاک باشە بۆ کەس قسەی ناکە لایڤی تیکتۆکە هەر زۆر زۆر لە دوا بوو ئێستا عەیبی نیە ئێستا باشە سەفا گیان خۆشەویستی ئەحمد بام بچم سەرێک بەمەوە لە گەراجەکەم یەک دەقە بزانم مجموعەیە مجموعەیە سیارە هەم بوو بزانم ماوە ئەم سیارەیە کورە هینا ئەو مەرحەلەیە زانی چی خۆشە بەڵام بەس یەک سانیە زیاد نایەتێ زۆر زۆر جدیە. هەر زۆر جدیە نازانم بۆ نوعەکە یەک سانیە نایەڵێ کاتێ بە فیرە بڕۆ. سلام براکەم بەخێر بێ یەخوا هەم نە نەوشیروانی شتێکی وە 37 38 ئەو هاوڕانی تیکتۆک لایکی و شاشێمان بۆ بکەن چی بوو پارە وەرگرت؟ وڵا ئۆریان ئۆریان گیان نەزانم مەرحەلە بوو بەڵام پەلەمەکە بە ئاخر هینە بزانم سیارەکانم نا زەمەنێکی نایەتەوە جا هەم سیارێک بەرین کۆ کەسمێکین ئۆریان ئەڵێ چی نە دۆجەکە نا سارێکی تیا بوو زۆر سەریع بوو ئەو سارێشمان نەما وڵی دانێگا لێرا بوو نازم چی لێ لەم لەم مدەڕعەیە بە شێوازە مەڵێ لەمە دنیایەکی دیایە کێشەی نییە لەوە زۆری تیا لەو سیارانە هاوڕێن تکایە لایکی لایڤەکە کەن با ئەکتیڤ بێ یعنی بەڕاستی کامە BM نەنازانی چی ئەم دوانە دانەیەکیان بوون زۆر سەلام مەڕوان گیان ئەمە سەریع ئەمە بۆ نەچم کەسم کەمە لای ڕەنە جوانیش نییە ئەوەی ئەنە زۆر سەریعە ها زۆر زۆر سەریعە وانە ئارۆڵا کەسمیکی ڕێگە بێ بە سیارە باتمانەکە ڕێک بێ وڵی دەست خۆش. دارین گیان یاخوا بەخێر بێ سەر چاوم دارین گیان. ئەرا ئەمانە وڵی بە مۆبایلەکانێ شت دێت ئەڵێ هینکە هەموو ڕۆژێ پارە دەیاتێ ئەوێ ئەوە کووە؟ شوێنێ بووە ئەوەی پەمپەکە ئا پەمپە ئا پەمپە ئەو پەمپە ئا پەمپە وەڵی زۆر جوانە. ئەی لە ئێک ئاریان گیانە ڕەڵا دەمێکە دیار نی تەواو قسەکە و دروستە فێری لایفکردنەوە بی کاکە بۆیە. ئەچین کەسمێکی جوان یەکەین وەڵایی هینە گیا مەرحەلا بڕین بەڵام هەر لە خۆمەوە حەز دەکەم ئەزانی چی ئەم سارە بین کەسم یەکەین ئێوە ئەڵێن چی؟ نەعمی پێمەکە حەیفە. ئاریان فێری هین بووە لایڤی ڕۆبلۆکس ئەکاتەوە کورە وەڵای نازانم خۆش نییە ئەو جەوە خۆش نییە ئەم مەینا بینەم سارەیە ئەی بەم ڕەنوشتەکەی گۆڕین کەسم پاری چاکی جیا سەرفەکەین زانین چی دەرەچێ زۆر سەریعی ژن ئەنە زەواڵ تەپرسن ئەنەس جەماعەت جمهور جمهور ئەڵ تەپرسێ و جمهور بەڕێزە بەڕێز کەەوەی من ئەوە چیە بەتووە هەیەم کەسمێکم دەبا بەرلی من بێ کاکە ساری من وتی ئەوە زۆر سەریعە زۆر زۆر سەریعە زۆر زۆر سەریعە جا کەسمیگەی مەکینەی بەقەڵگەی نا مەکینەی نا مەکینەی نا بەڵام بەس ڕەنەکەی گۆڕین و نەختی ئەها ئاوا هینی لین لەزگە لەزگە ئێ باش مەکینەکەشی لە ئاخیرا بە قوتکە ئیشەڵا برای گیان هەمن هەمن گیان ئیشەڵای برین ئەی برین مەرحەلە شێ برین بەس جار بۆ سەبام سارێ کەسم کەی وڵی ئا برا وڵا خۆم لێ وڵا ئەو بەتحە زۆر جوانە. ئاپی پیانێ ناری یەک تۆز پێ بڕێ سێ فرێ. غەڵەت ژاتم. کاک جوامێر ئەو ڕۆژە سیارە سوورەکەمان دۆزیەوە تۆقەیە کرد. کورە وەڵای ڕۆژێکیان بڵێ چی لە سیارێک نازان دەرگاکانی قفڵ نەکردبوو لێم خوڕی. هی ئۆنلاینێ بوو بەو خوایە ئەم منە سەریع بوو بە هەموو تەمەن مشتی وا بڕواکەی تر دەپاتمانەکەش سەریع دەربوو باشەوە چی بوو سیارێ بۆ خاتری خوا مەکینەی بە قەوت گەوەی ئێمە ژوای لێ ها باڵەکانی بەرزە بێتەوە کە پێی لێنێم سیارەی ئێمە ها ها باڵەکەی دوای بەرزە بێتەوە کورە دۆ بە کوێ ڕۆیشتی وڵا داوەخم لای هین بوو سەیری وەڵا بە قسەم کە بڕۆ مەکینەکەی گۆڕم وەڵی ڕاستە گانەست بۆ ناچی بیگۆڕی. بەقوەتەوە کەسمە. وەڵی ڕاستەکە ئەو ئەو هەمنواساڵێ ڕەنگێکە بە ڕەش جوانە. حەزم لە ڕەش. دەکاکە بتڵی با من بێ ساری منە تۆ بڕۆ حەزم لە ڕەش نییە. ئێ بابە ساری من بێ کاکە ساری منە چم شتێکی ڕەنگێکی جوانی. ئەدەی بڕۆ بۆ گەراجە ناو گەراجە خۆتی پیاکە. کەسمێکی جوان. ڕەنگە ئەڵێ بە جارە چاکیگەین و کورە تۆ بەسە منا ماتەکە زۆر جوان نییە ئەرە جەماعەت بیکەین بە چی ئەم ڕەنی سیارە سامی ئەڵێ ڕەشە ها ها ئەو دانێک ئەڵێ ڕەش کورۆ سیارە حەیفە ڕەش بێ. دە تۆ سەیرکە زانی چی دە تۆ وەستا بیگە زانی چی بڕۆ سەر ڕەنگەکان. برێکس براوە چییە نامانوێ بنی بە نەبێ نەبێ سپۆرتە خۆی سپۆرتە تاو عیبی نییە خۆیەتی ئەزانی چی بکەم بە قسەم ئەزانی چی بکەم بڕۆ سەر ڕەنگەکان ڕەنگەکان تۆ پەلە مەکە دە تۆ بڕۆ سەر ڕەنگەکان وەڵی ئەوە جوانە باش ئەوەی کە ئەوەی کە قفڵی لێ دراوە ینی پارەکەی ما پێ نییە مەتین گیان بەخێر بێ مەتین گیان ئادی وەڵا ئەها ئەوە جوانە ئێستا شتێکی ئەوە جوانە. ئەو ڕەش لەگەڵ مۆرەیا نابێت. براگەم PS5 وەڵا لە سپی جوانە خراپ نیە کاک جوان مێرکم بە ئەدمین مەتین گیان نازانم بۆ لە ئەدمینی نەماوی بۆ نازانم هۆکار چییە نازانم مەتین گیان. پەلەمەکە ئێستا بە ئەم سیارە مەتین بەیەکەوە کەسمەکەین ئا ڕقمیشی لین وەڵا ڕقمەکەی ڕقمەکەی فریە چی لین باشە سووری دیان یا هەم سوورە جوانە. سڵاو ئەنە گیان ئەنە خۆشەویست دوێنە شەو هەر نییە وەسفی ئەنەسیە کرد. مەتین دەنگ و باسە مەتین فری ئەم ڕەنگە سوورە جوانە ئەم ڕقەمە وەڵای نازم. ئەو سوورە جوانە ئەزانێ چی بکە؟ تۆ بڵێ چی بکە؟ ئاسە سیارەکە بووە وا لێکەم هەر نەبینیەوە نەجوان بێ. ئەمانە چین؟ بەس تۆ یەک دەقەیەکێکیان کەر و پەلەمەکە. باشە باشە یەک شت بۆچی قفڵی لێ دراوە؟ مەتینەوە بۆچی کاتێکە ئەمێ کەسمی کەم ئەو قفڵی لێ دراوە ئەوانە یعنی بۆچی هۆکاری چییە؟ مەتین زیرەکە لە جیدی جەماعەتی تیکتۆک لایکی وە شاشەیەکەن عیبە بەخوا. ئا بەلەمەکە با یەک دەقە مەتین پێم بڵێ. ئۆ ئێ با ئەوە نیە پارەم پێ کاکە یەک دوو سێ چوار پێنج دوو سێ چوار پێنج وەڵی پارەم پێ مەتین چۆن پارەم پێ نییە؟ دە تۆ زای چی بکە؟ کلاسیک. ئای بابا ئەوە چییە؟ یەک دەقە بیکە بە ڕەش بیکە بە ڕەش. وەستە دە پارەکەم مەڕوایە چۆنە بیکەم بە ڕەش؟ هەشتا و وەڵی زۆر جوانە براڕە کەسمی جوانی تیا من تا ئێستا نەم کردووە. وەڵام مەتین نازانم ئەڵێ چی وەڵا ئەو ڕەش ئەو جەماعەت ئەو سوورە چۆنە جەماعەت زۆر زۆر جوان وەڵی جوانە بەس های تر گۆڕانکاری تریشی بۆکەین دە تۆ بیکە ئەوە کە بە قسە بکە کاک جوامێر ڕیدە ڕیدی نووسراوە 920 دلار ڕێد ڕێد کوڕە دە بیکە بە قسەم کە واللە بە قسەم کە. دەیەڵا بە قسەی کاکە نەسم یاڵا کرد. ئەوە لابەم بازنەکە بازنەکە. جی تی ڤی ئۆنلاینە براکەم جی تی ڤی ئۆنلاینە. ئێ وەرە خوار ئێ ئەی بابا تیا نییە. ئا. نا نا کردە کردە بەڕێت سپی جوان نییە. وەڵی جوشتی جوانی تیا برا ڕۆمە تۆم. ئەو ڕێ کورە با جەماعەت ئەو ڕەشە نەبینن ئەستا ئەڵێن بیکە بە ڕەش با گاز لێ بێنە. کاک ئیجازە چی بکە وەردەرۆ ئینجا پرسە ڕەنگەکان دەبەم مەرحەلە زەرد. ئا سەفا ئەڵێ بە مەرحەلەکانی زۆربەیان تەواو بکەی ئەمانە ماتوشتەکەیەتی. گۆردە لای بەوانە زۆر ناشرین. نا نا ناشرینە جوانی ئەو سوورە جوانە. ئێوانە هەر هەماشتن. تەواو سەیکە بڕۆ لای بە. مەکینەکەی مەکینەکەی لای بە لای بە کاک جوانە بڕۆ سەر ڕەنگ. ئێ باشە پەلە مەکە پەلە مەکە با ئەمانەی بگۆڕم. ئاگام لە کۆمێنتەکانم ئەڵێ برا لە ئێکس بۆکس وەن لە جی ڤی ئۆنلاین ڕاستای وەڵی نازانم فەخامە گیان ئەڵێ چی سەفا گیان وەڵی نازانم ئەنەس ئەنەس وتی بیکە بە ڕەش هینی بیکە بە سوور سوور جوانە والله با بە ساری منە سوور جوانە. وەڵی ئەم ڕەشەش جوانە بەس ئەو پەمەیە بێ بگۆڕنەوە پەمەیە زۆر ناشرینە. دە تۆ بێ دەرەوە بێ دەرەوە با بیکە بە سەر پەمەییەکە لابین بێ دەرەوە. ئێ ئەمەی بوو بزانم یەک دەقە. ئەمەی بوو. ئۆ ناو داژڵەکەش داژڵەکەشی بە ئاوا بێ چۆنە؟ ناوەڵا سوور جوانیە داژ بڵ. بۆ؟ سوور جوانیە ئەوە جوان برا ڕەش. کورە کاکە. وەڵی پارەمان زۆر سەرف کرد دەزانی؟ وەڵای ئەو ناو نەکردە پارەی زۆر بردیم ناو. دە تۆ خێرا گەزای چی بکە نە نەکەی نەکەی. چۆی؟ ئەنە زەڕ لە نەکەی نەکەی ئێ خۆ هیچم نەکردو نایکەم. پەلە مەکە. وەڵای ئەو پەمەیە بگوین بە سپی لەوانەیە ها وا جوانترێکە. نازم ئەو پەمە لە کوێ لە کوێ وەرەترو بێ. زانی چی کاچێ ناو کەسمەکەەوە لە پڕ سەر لە تێگەچێ ها وەختێکە زانی نازانی لە کوێ بووی خۆشە نازانی لە کوێ بووی. وڵی جا جام ڕەش بێ جوانە. وەڵا لە بەرە نەس کردم بە سوور خەمە نەبێ منیش لە بەرەو کردم بە سوور ئەحمەد حسێن سی ماتۆرەکە دەگەم بامی ژێ خۆم کەسم کەم بە جوانی عادب بە جوانی کەسمی کەم بە جوانی وڵای ئەو پەمەیەم بگۆڕیا هیچم ناویست. دەوەرە سپێت ئەڵێم ئەو پەمەیە بە چیە گۆڕێ بەس تۆ بێ دەرۆ. ئامانی بکردایە جوان بوو. تەقی تۆ نایەتە دەوێ پێت دەڵێم. ئەوە تا کاک ئەوە تا. ئا ئێ وەرە خوار. براگەم PS5 ە. ئەدی ئەوکە. کوڕڵا نازەمە لە خۆمە شتێکم کرد. ڕقمەکەی خۆی چی کردمان بە چی کردمان بە سوور ئێ با سوورەکە بێ. وڵا جەماعە دەزانانی چی ئەرە ئەحمد هین مەتین ئەو ڕەنگە پەمەی بەچی بگۆڕم مەتین بۆم نادزن خۆی دوو ڕەنە سیارەکەی بڵینەها مەجموعەیەکی ئێستا ئەو سوورە جوانە وڵایزان ئێ وڵا دۆزیم وڵا دۆزیمۆ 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 یەڵا جەماعەدەها ئەومان کرد بە سوور لەسەر خواستی کاگەنەس ئێستا ئێوە بڵێن بەشە پەمەیەکە گۆڕین بیگەین بە چی ها ئەمەی مەسەن بڵێ ئیتر بەس ئێوە ئێستا ئەم سپی تایە لەگەڵ ئەو سوورە ئەم سپیەی تۆخەی تایە سڵاو ئەژی گیان بەخێر بێ خوا سەرچاوم یاری دەکەی پیەسۆ نا دەڵێم لە سێرڤەری براکەم PS5 وەڵای نازانم ئەگەر توانی وەرە join کە سپی جوانە ئیتر نازانم خۆم سپیم حەز لێیە نا سوور جوان نیە بەس سپی جوانە سپی تر نازانم ئێوەش ئەو ئەم ڕەشەش خراپ نییە ئەم ڕەشە بەس وەڵا خۆ بە فریشە ئەم ڕەشە لاوات داتێ. دیار گیان دەستە خۆش بێ دیار گیان عەزێت مەکێشە قوربانی ئەو دڵەو بم کاکە دیار گیان تۆ دڵی ئێمەی ئەو نازم براڕۆ ئەو سپی ئەرە جەماعەت لە بیکین بە سپیا بەڕەش لەم تێک چۆ نازانم ئەو ڕەشە بۆسا ئەڵێ بۆ ڕەش و سپی تێکەڵ ناگەی مەتین گیان وەڵای سەیری ڤیدیۆکانتم نەکردووە سەیرەکەم ئەو وەڵا ئەو شینەش جوانە. نا نا شین جوان نییە زۆر ناشرینە. ئاوە ئەشەو بیلاوە. ئەو ڕەشە جوان بوو بەزیمە ڕەش. کاکە نەفرە گەڵێ ڕەش و نەفرە گورە دیار گیان برا ڕۆ نەکەم دەستە خۆش بە دیار گیان خۆشەویستی کاکە دیار لە تیکتۆک ئەو گوڵ و تەرتیباتە ئەنێرێ ئەو دڵە ئەنێرە کورە وەڵی گوڵم براکەم یاخوا و دەسانم خۆش بێ هەقە بۆکەمە بیکەینە سپی یا ڕەش ئێستا من لەم بەینا ماوم نازم کاک جوامێ ڕەش بکە ڕەش ڕەش باشێکین بە ڕەشتاو ئەو هەموو یەڵە ڕەش مادەم ئەیکەین بە ڕەش ڕەش ئاها ئەمە ئەمە چی ئەمە لە سەوزە چی وەڵا ڕەشە وایە ئەم ڕەشە جوانە تەواو براکەم ناوی ئەکاونتەکە جوامێر جوبایە جوامێر جوباکە لێیە جوامێر سامانە نێرێ و کاتە توانی لە جوامێر سامانەکەەوە add بنێری ئەو ڕەشە جوانە تاوە جەماعەت بیکەین ئەوە ئەنا ئەنە شەڵێ بیکە ڕەش جەڵا دەی ئەوە لەبەر خاتری کاگەنەی خۆشەویست و دڵ ئەوە ئەویشمان کردە ڕەش بەس یەک شتی تر ناوەکەشی سوور و هەر ڕەشە مەکینەش باشە بەس یەک شتی تر یەک ناوەکەشیمان کردە سوور یەک شتی تر هەیە لەزگە لەزگە ها لەزگە هینەکان ئەوە چییە و لاڕەبای دنیا پارێ دامەکەی ئەوەی جوانە. دیار گیان دڵی دڵ وەڵا دڵی خۆ ئەو هەموو خۆ ئەوانە و بەس کورە برا هەر لەناو live ەکە بی دیار گیان تۆ گوڵی ئێمەی بەخوا خۆشەویستی عەزەت مەکێشە براکەم و هەموو comment و گوڵ و تەرتیبات و وەڵا شتی وای ناردووە هەر تەواو. دیار دڵی وەڵا پیاوی دڵیە دیار. کورە خۆ دڵی دیار یا پیاوی پیاو. وەڵا مامە live ی شیات کرد. live ی live ی دیار دڵی. گورە دیار گیان گوڵی بەخوا نەز لە خۆشیان نیە هاش دەجار ناوتێنێ ئەرە مەتین گیان هینە جوانە وەڵا ئاوا بەس هەر لەزگەش هەیە لیبینا وانە نازانم لە کوێ لیبین و خۆیان لەزگەکان لە کوێ بوو بیرم چۆتەوە ئا دیار ئەزێتە کێشە. ئێمە سیباقە سەریعە زۆر سەریعە. ئەڵێم بۆ دیار گیان یەخوا و دەسانە خۆش بێ قوربانی ئەو دڵەو بم دیار گیان دەستگەی تیان نییە وابزانم مڵا خۆڕاستەکە. جەماعەت تەواو بڕێنە دەرەوە وەڵایی یەک جەماعەت وە سارەکەمان کەستم کرد ئەی هاوار بەس وەڵایی بەداخەوە یەک شت کێش یەک شتە وای لەگە بیکە ڕەش وەڵا ڕەشە بەس یەک شت بڵێن چی ویلەکانی هەر پەمەیە لەگەڵ لیدەکانی ژێرۆشی بەس قەیناکە جوانە هینە ئەحمد کورە دیار گیان یاخوا دەسانە خۆش بێ بەخوا هی دڵە وەڵا دی ماتۆڕەکەی تۆش جوانە دیار پیاوی پیاو. بەس تاریکە تۆزێ شەوە هینا بە ڕووناک بێ جوان نەبێ باشی مەرحەلێکی خۆشکەین وەڵا دیم سیارەشمان تازە کردو ئا جەماعە جوانە وەڵای تەرتیباتە کاکە بە حەز ناکەم بە لاین و شت بێ ئاربیجیان پێ ئەو ناکەم بە سیارەی منیکە. وەڵا ئێستا لە بەغیلیامان تەقێنەوە. وەڵا ئێستا یەکسەر سیارەی منیشە تەقێن. دیار گوڵی گوڵ خۆ گوڵی بەخوا عەزێتە کێشی عەزێت ها خەجاڵەتمانەکەی. کوانە چوی بۆ کوێ ئەحمەد؟ ئەڵێ محەممەد ئەڵێ توانی برام ناوی ئەکاونتم پیشان بدەی؟ ئەی بۆ برای گیان ناوی ئەکاونتەکە جوامێر جوبا لێیە نازانین دەزانی چی؟ نا لە کۆمێنت نانووسێ نەنا لەوێ ناینووسێ سەبر گرە بە یەک دەقە ئەحمەدم لێ ون نەبێ کورام سیارەیە یەک شتی ناخۆشە شاشەکە زۆر نزمە ها براگیان ها بەفر چۆ لە دینەکەی و تەرتیبە دەکەی و مامە ئەحمەد چی لێو مەرحەلێکی خۆش ئەگەین ئەرا دوسێ دقەیەک باشە بۆ تۆزە ڕۆژ نابێتەوە سیارەکەم بە ڕۆژە جوانە ئەبیکەمە ژێر گڵۆپێکەوە کاکە گڵۆپێک لە کوێیە گڵۆپ ها گڵۆپی سەر جادەکان لە دیار نییە ئادێ بارەسەرم گڵۆوە بۆسین لاچۆ کاکە لاچۆ ئەی چی عیبی نییە جەماعەتەوە سیارەکە سوور و ڕەش وڵی یەکەم جوانە کاکە ئەو پەمەیە زۆر ناشرین بوو ئەمە جوانترێکە براکەم ئەزانی چی جوامێر جوبە ئەخ وڵی نازانم ئێستا لە کوێ بوو بنووسم هینا چی پێڵن ئەتۆ هین کە ناوی ئەکاونتەکەی خۆ بنووسە ئێمە دە بۆ نێرین ئا ڕاستەکە هینە گیان ناوی چییە؟ محەممەد محەممەد گیان ها سەیرکە هێنامەتە سەر شاشەیە سەر لایڤەکەیە باشە سەیرکە لەسەر سکینەکە ها لەسەر سکینەکە نووسراوە جوامێر جوبا بەس ئەو هینی بۆ بکە و داشە پێم وابێ ئەو داشە پێم وابێ بینوسە ها جوامێر ئەو داشە بکەین جا جوبا ها لەسەری سکینەکە نووسراوە ها جوامێر ئەو داشی خوارە بکەین جا جوباکە ئەو داشە لەوانەیە بیرچوو بێ باشە قوربانە بم ئەو لە لای هێنامە سەر شاشەی لایڤەکە بۆیە بیبینن هەمووتان بیبینن ماڵمانەیە لە کوێ ئەو ماڵە ڕاستە هەمانە کورەوەی ئێمە نیە ئەمە کورە ئەوەی ئێمەیە ئەمە ئەوە ئەو شینە ئەو شینە کۆرەوەریان یاشیادە مەکە ئێمە نییە هی هینە ئەرە و جا هاوڕانی کە لە لایڤان کاگۆریان هەڵاو نەیبەرەکەت خەریکە بە پارت پاردایانێ لاتان چۆنە جەماعەت ئەو هاوڕیانە با بزانین کێ ئەو پێمان بڵێن لاتان چۆنە بەردەوام بێت تەواو برام ئێمە حەمەگیان تەواو دەست خۆش بێ ئەرە ئەحمە چی و لێاوتۆ وەکو مایکرافت هینە خەوی تیا وایە خۆش بۆ زانی وانە براڕۆ ئەم سیارانی بۆ هاتووە مەتین ئەزانی بە بۆنەی سەری ساڵەوانێ هەستەکەم GTV سیاری جوانی بۆ هاتووە لە ناو ماپەکەیە بڕۆ مەرحەلێ بکە سەفا گیانەسا چی مەرحەلاکەین خەمونە بێ بەسەر چاو. بەڵام یەک دەقە پەلە مەکەن. بۆ سەیارەکە ناکەیتەوە؟ ساچین مەرحەلە ئەکەین مەرحەلە ئەکەین. مەتین باشە و سیارانە دوای هین نامێنێ دوای سەری ساڵ من سیارێکی دۆجی زۆر جوانی دێ بخستمەوە گەراجەکە وەڵا هەر حەزم لێ بوو لەوانە پێشتریش بینی بێتان بەڵام بەزەر بەلامەوە جوان بخستمە گەراجەکەەوە ئەو سیارانە نامێنێ سیاری زۆر جوانی بووەوە هاوڕێیان ها بە منێکی یەکەوە بڕواکە نازانم ئێستا سیارانە ئەمە نا بەس ئەها هەنێکی تایە نەم بینیوە پێشتر لەناو ماپا نەم بینیوە ئێستا تایەتی. لایڤی تیکتۆک دیسان کەوتە دواوە بزانم لایڤی تیکتۆکە زۆر زۆرە کەوتە دوا نازم بۆیە بەردەوام بێت. جەماعەت لایڤی تیکتۆکە یەک تۆزە دوایە بێت چاکی کەم بۆتان باشە عیبیشی نییە وەڵا زۆریش واش لە دوا نییە عیبی نییە تاو. وەڵا هاوڕێیان پێم بڵێن پێتان باشە ئەو هینا هەلاو نایبەرە بەردەوام بێت شتێکی چاکەوە نیە؟ وایە نازانێ پارتیەکی چۆن ئەو درگایە کاتەوانێ. قورئانە گیان دڵی ئەمێ خۆشەویستی ئە دنار محەممەد گیان ئەرە باشم بیرم کەوتەوانێ بۆ خۆیان باش و ئاوم بینیاسم نەختی فیشە کڕم خۆ من دڵم تاقی جاری چینە مەرحەلە فیشەکەم پێ نییە خوا چاک بوو هاتم بۆ ئێرە پارکینێکی جوانی کورە هەر فیشەکەم هەر پێ نییەوە ئێرە بوویان ئەوێ بوو. وابزانم نیشە ها شەوە داخراوە. بەیەکی شەوی شار. وا چ نەختی فیشەک کرم. ولی RPG بارەر پێ نییە. بیری ئەحمەد ئەرە چوومە یاریە فیشەکم پێ نەبوو بەخوا بەخوا زۆر خۆشەویستم دڵم. کورە دیار گیان قوربانی ئەو دەسانەو بم. دیار گیان دوایی لە تایبەت نامەیەکم بۆ بنێرە باشە قوربانە بم. ناو دۆزمەوە دوایی لە تایبەت نامەیەکم بۆ بنێرە بالام بی. دەست و چاوی کاکە دیار خۆش بێم شەوە لایڤی شڵەقاندەوەنی گوڵ و نازام دڵ و چیەک و کڵاو و شتی دیای نرد هەرە کوا فیشەکانە مەتە چەکم نایە. RPG RPG. وڵی برا من حەزم. ئەوە کڕم ناشرینە وڵا سەفا گیانەزانی challenge ی سیارەکە چیە؟ سەفا زانی چۆن چاڵ ئەکرێتەوانە؟ ئەرەوە هینە ئەحمەد لە کوێ هینە فیشەکان تەکری وڵای بیرم چوت. دەمانچەم نایە فیشەکم هەیە فیشەک. ئێ؟ کورە دەمانچەکەم ناوێ فیشەکم هەیە فیشەک. ئێستا تێگەشتم نانێبێ لەسەر دەمانچەکە ئەو ئەرپیجیمان هەیە. ئەوە ئەوەی خۆمانە فولە وەڵە فولە چی فولە؟ فول نییە باوە. کورە دیاریان یاخوا و دەسانە خۆش بێ. وەڵا پارتێکی تری هەلاو نایبەر حازڕە پارتێکی تری هەلاو نایبەر حازرە سەفا گیان پارتی یەک و دوو سێی داناوە بەس هەتا پارتی سێشی داناوە بەیانی شەڵا پارتی چواری دانین پارتێکی تریشی حازرە. هەر کەس کەس نازانێ ئەو درگای کاتەوە کلیلە سوورەکە لۆ کوێیە. شەوتی ئێمە بە فێڵی شێکینەوە. ئەرەوەڵا بڕم بڕم بڕۆ مەرحەلەکە دانێ و invite بنێرە با بچین ناو مەرحەلەکەوانێ بەم سیارەش براڕۆ جوانە. براڕۆ جوانە. بیکە بە بمکە چی؟ وەڵای ئەو کاتە هینە ئەو کاتە هەر خۆی کامە لە ها زۆربەی سیارەکان یەک ڕەن بوو مان کرد ئیتر بینی خۆمان بێ بۆ glitch شت دەمان کرد تێگەی ئیتر ئەوە بۆیە بەڵام مەتین گیان ئاگام لێتە قوربانی ئەو دڵەو بم ئاگام لێتە مەتین گیان. ئەحمە چاڕمی invite م بۆ بنێریە چینە مەرحەلە بڕینەوە جەرگ و دڵم ئەزانی چی ئەم شەو هینەکەین ئەم شەو GTA V ەکەین سبەی شەوی شەڵا چینە Fortnite ەوە باشە جا کە چینە Fortnite ەوە جەماعەت زۆر خۆشە هەمووتان وەرن یاریەکەین ئەکەین بە تەرتیبات. Xbox بۆیە بێ ئەی چۆن ئەو سێرڤەری بۆ بێ چۆن بۆی نابێ. ئەو دانەیەڵێ add م وەرگرە. ئا add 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 ی وەرگرە add ی وەرگرە add ی وەرگرە add ی وەرگرە. یەک دەقە add ەکە وەرەگرم براکەم خەمە نەبێ بەس یەک دەقە. کورە ئەوە هەر ئەینێرێ. ئەحمەد گیان ئەوە هاتم ئەوەتە. ئێ من هاتم بۆ download ها نووسرا down ئێوە هاتم چی؟ ئەڵێ کاکە بڕۆ یاری ترسناک. براکەم یاری ترسناکیشمانەیە. Freddy. یاری ترسناکمانەیە گە بچتە بەشی live ەکانەوە سەیریگەی لە یاریکی ترسناکەین تەواویەکەین Until Dawn ئەوە باو جەماعەت ئاگادار بن بەڵام ئیتر بە بۆنەی ئەم تێکەڵبوونی Fortnite و GTA V و ئەمانەوە تۆزێ ئەوم وەستاندووە گینا بۆ ئیشەڵا بۆ مدەیەتر ها live ی ترسناکمان هەیە بەڵام لە live ی ترسناکە ئەوە ناتوانم بە comment قسەتان لەگەڵاکەم با گلەیی نەکەن یاری Until Dawn ها بچن سەیری کەن part ی یەک و دوو سێم داناوە دیار گیانی خوا دەستانەوە خۆش بێ ئێ باشە ئەحمەد گیانەوە هاتم کورەوە لە ناو هینەکەیان ها خولێتەوە هەر glitch نەگا باشە. جەماعەت لایکی ئەو شاشەیەکەن ئەو هاوڕانەی لە تیکتۆکن. ئەی ئەحمەد گیانەوە تا ئێستا من لێ مەرحەلەکەیان. یلا چەند پارایە ئەم مەرحەلەیە؟ ئەوە چی ئارۆ comment نووسێتەوە؟ ئەوە join ەکەم. مەتین گیان ئەزانی چیە کێشەکە؟ ئەها ئەو کاتەش پێم وتن ناتوانم نازانم admin ی لا نابە نازانم تاکەمە admin نازانم بۆی لاتەوە مەتین. برا گیان سیارەکەی من کەسم کردو جوانە مە چیە من سیلاحە پێم. یەڵا دی باوکم با بڕێ وەرە سەرکە وەرە سەرکە نەم تەقێنێتەوە وەرە تخوا وەرە فیشەکم پێوەنە کورە علا چوو. جەمع کۆراوە چیەوە کەسمە بابە بڕۆ خۆتی لێ خوڕا. زۆر لە دواوەیە. بەرەو چی؟ بەرەو مین مردنێ قەڵا شتێکی واڵێ ها حەپسی؟ نەخوا حەپسیش خۆشە. وەرە دوایی مەرحەلەیە بەتحەکە و سیارەکە پێشکەوتن کەین هۆی بەتحەکە سەریعترێکیش بێ. ئەوە بە دواتەوەم باوکی باوکم ها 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 ها. ساری فڕی پێیە وەڵا ئەوە ئەوە بەس منی ژەمە و سارێ بەتەڵە ساری فڕی پێ خۆی بۆ مەرحەلە بڕینەوانە خۆشە بیەنیە زانی تۆ برا بۆ سەبا من بێ من گیرم خوارد ڕۆز تایانەی نییەڵی ئۆڕاڵە ئۆڕاڵ. ئەو تایانەی بوایە لە ئەوە چی بوو ئەوە بووم بە شەڕ وەرە برا بۆسم بامیش بۆ ڕاکەی ڕامەکە برا ڕۆ لێیان نای لێیان نای ڕاکە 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 خۆکە بۆ برا وەرە بۆسە کاکا بۆس ها بۆسە بم بۆسە بم کورە خوێنی چی بەخوا ئێستا بە ئاربیجی شێتیان ئەکەم ئاوەرە کوای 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 بەس خۆ دەرخە بۆم بینەوە پەرپێیەوە هەرسێکیان هەرسێکیان ئەوە کورە نام بە قاچیەوە برا ڕۆ شیاتیەکەم بە ئاربیجی شێتیەکەم ئاوەرە وەرە ئەوەس بەگم بەم سیلاحم سی سی بۆ بۆ سەرەوە بەو سیارەیەوە سی کۆرە وەرە یەڵا باوکم دانە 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 ئەحمەد گیان خۆمە لەگەڵا بم لە هیچ مەترسە باشە هەر خۆمە لەگەڵا ئەو ناتۆن سیلاحە بۆ فڕێم فۆڕایتە تۆ شەڕ شەڕ من حەزم لە شەڕە کوا شەڕ ئەه براڕۆ کوشتیانم براڕۆ لێیانم خوارە بەحساب خۆم شار دەچمەتە پێشەوە شەبەکەیەوە ئەو ئەحمەد بووە سایە کوژن ئەحمەد وازام ئەحمەد خەتی نەما کارەبای نەما تو سم سارەیەکە لەناو سیارەکان یادە دەرەوە وەرە دەرەوە هاو لەو زاڵمە بین لیە بە سیارەکە هەمزان بتوان سەرکەوم لەگەڵ سیارەکەم نامێنێ وڵا دابەزیم و لا چۆ خۆ بە مهم نەزانی خۆشم لۆ سیاری تۆمێ دەتخوا وەرە وڵا ڵێ گاربیجی پێوەنم ئەوە پێوەی نێم کە لاچە گوناحە وەڵی بە قسەوەی پێوێنێ ئەگەر لێ یای تۆ پێوێنێ یا دەقەسەی خوێنەکە جەماعە داگام لە کۆمێنتەکانتان نیە دڵتان هیچ نەکا باشە لە یاریە ها بۆ ئەحمەد پەلەمەکە ڕۆشتی سیارەکەم لە کوێ دانا وەڵای بیرم چووە بە قورحان لە ترسا ئەو کاتە شەڕێک بوو لە ترسا ڕام کرد کاکە وایە کە شەڕ بێ لە ترسا ڕاکەی براکەم پلەی پێنج مۆبایل نییە قوربانە بە مۆبایلێکی کورە حیامان چوو. ئەی چۆن مۆبایل نییە برا شیرینەکەم وەرە ڕانەکەی وەرە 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 داڕۆ نەفەریشی لێ ئەحمەد ناکوژم بەجیان بێڵم ئەی بۆ کورە نا بەس ڕێگەکەی من زۆر ناخۆشە و بووە ئێوە لە شوێنە خۆشەکەەوە ڕۆشن کاکە من تام لە شوێنە ناخۆشەکە بڕۆ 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 سەماعەکە سەماعەکە باوکم سەماعەکە ئەی باوکە ڕۆنەکە وڵی وەرنەگەڕین باشە ئەو بۆ نەما ئەحمد ئەی بۆچی شارە دەکەی نەما ئێ ئاخر بە تەنیا چۆن ناو شەڕەکەەوە خشتی وابێ ئێ من جوامێر جوان منی لەگەڵا نەبم خوا بەڕاستە بڕی وڵی بەتەڵ ئەگەر نەبزانی ئەحمد بە قورعان خۆ خۆ پێچەکردەوە چی بکەم لە داخە لەو کوڕش ماوە ماتۆڕە بۆچی چیمە شتە سوورەکان خوا بەڕاستە جا خۆ ناخۆ من بەتان خۆم لە پۆلیس ون کەم ئەو یانگۆ کۆمنتانە خوێنەرەوە بازین ئەڵێ وەڵا ئەگەم لێیان نییە کاکە من لە مەرحەلەم بڕینم بەد تەقەڵەیە تەقەڵەیە. باشە مە ڕۆستایری ژەڕم زۆر دوورن ئەو شتە سوورانە مەتین بەچی پێگانی مەتین ئی هاوار. وڵی حەی هۆ سارم جام و وڵا پەنچەر بوو. زۆر دوورە بەس بیگەمێ یەک ئاربیجی پێوانم ئادی وازم گەشت ئەوە چیەوە؟ لە کاولم کرد کاولم کرد کاول کاولم کرد بۆ ها تەواو لەو پۆلیسانە ژۆ هەبا لەو پۆلیسان ئەی هاوار بەخوا خۆشە ئەی برا ڕۆنەکەم وڵای کوشتیانم نامۆ گیان وڵا نامۆ هاتی دەنا لایڤەکە بە خۆی منیان کوشت براکەم PS5 لایکیەوە شاشەکەن جەماعەتی تیکتۆک تکایە وڵی بەداخۆم کەوتین ناو شارێکی قورسەوە سن سەرەکەم جارە نەجاتمان نابێ ئەحمد یەکورە بڕی بەس یەک ملیۆن هین بە دوامان یەزی 104 و ئاسایش و بەس بگەمە سیارەکەم بۆ سیارەکەم لە شوایە بۆ خاتری خوا قەینا با سیارەکەم بەجێ نێڵم بۆ دۆزیم و دۆزیم و حەزەکەم نەختە پۆلیس تەقێن خۆ مەرحلەکەمان بڕی وایە باتە زل و پۆلیسانە من شێتیان کەم چەند سێ فیشەکەم پێ ماوە لای ئەحمراڕۆ ئا بەمە لێیانێم ئاوەرە وەرە. ئەوە بەقوەتە کوڕۆ سەرف مەکە. بۆ؟ ئێ ئەوە دەست ناکەوێتەوە فیشەکەکەی. جەماعەت ئەو شتانتان ئێوە قەت پێ نەبوو. براکەم وڵای لیڤڵم زۆر زۆر بەرزی وانە بەڵام ئەها لە سوپاس بۆ خوا دەوڵەمەنم خۆی دەوڵەمەنەکە شەرتە وایە لە سارا دەوڵەمەنم ئەحمد چی بکەین تاوا کوشمان تەپڵمان بێ لە ئای لە مەتین ئای لە مەتین ئەڵێ پێمە مەتین وەڵی مەتین نازانم حەچی شتە تۆ پێتە وەش گەراجەکەی خۆم وابزانم ئاباسە بڕۆ گەرم سیاری پێ بوو. وەڵا مەتین هەچێکم دوو دی پێمە بڕواکەی حەچێکم وتە مەتین دی پێمە. یەکجاری بڵێ GTV هی خۆمەوە تاو. ئای ئینشاڵا ساڵێکی تر ئەم کاتانە جەماعەت بە GTV 6 یاریەکەین ئینشاءاللە ئەم لایڤە با بمێنێ بۆ مێژوو ساڵێکی تر ئەم کاتانە GTV 6 وەڵا لای من نەبووە ون نەبوو ئالێرا خۆم شەر کورە کاکە من لە پێش و لە دواشەوە پۆلیسی لێ چیان لێگم مەگەر بیان تەقێنمەوە سی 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 بێ لای منیش ون بن بەس لای من چۆن بوون بنها لە شوێنەکان دەوریان لێ گرتوم کورە دە لا چۆ تو خوا لا چۆ نایچی سیارەکەم تایەکانی گەورەیە بەفریشە ئیتر خزە خز ئەوەنەی تر یا هینەکە کورە بابە بۆ خۆتم لێی وەڵی ئاح برا چیم لێ و مازان پەنچەر بووم ها چۆن ڕێگەی بەتمان ڕێ قەتعەکە ئارێک و تو بەس ئالم جادێ نەجاتم جادەکەشی بێتامە کورە لازمە خولێمە بە دەوری خۆمە یەک دەقا زامونم کرد ئا لێرا بۆستم مەشکم منیکم ئەگەر ئۆ هاو هاو تخوا وەرە یەتامە زانی نا غەڵەتم گە جاری بێژوو ئا لێوە ڕۆشتم ئەم جارە بێ ئا لێرەوە بڕۆم بەس ئا لەم هینە دەرچم ئێ تاو وڵا ئیتر بە حسابە بێ نییە تۆزێتر ونیاکەم ڕۆسایی دەڕۆم مەرچەنە ئەگەر لای من نەمێنێ اینجا مەرحەلەکەمان بڕیوە. چی بەرین بۆ شوێنە برا ڕۆنەکەم کورە دە بڕۆ دڵم تەقی خواوەرە لە پۆلیس واز نایەنێ لە من وەڵا ئەو دا و سارێت شێخی نەهاتوە بە دیارمەوە ساڵ ئازان کۆتمە ناو ئاو بڕۆ دەی راڕۆ چیم لەو سارەیە کرد خوای گیان هەڵایەتە کوڕە شێخی نەماوە یەکاگە چی بکەم بە قورآن واز نایەنن ئە جا کەومە شوێنی وا بێتام بێتامەوە ورەتە لاچۆت و خوا لاچۆت ئەحمە دەگەزانی سیارەکەم چی لێ و وڵی نە بۆنی دی پێوە ماوە نە دەرگای پێوە ماوە نە جامی پێوە ماوە دەی توخوا مێن ئاو وڵی وازام لەناو بەحری شەمەلاکە وڵا سیارەکەم نقم بوو بەداخەوە. وڵی وازانم بۆ خۆیان سە تو واوم خۆ بۆ هاتۆ بۆ لەما بە سوار بم لەگەڵ ئاوەرە وڵی ڕاستەکەی و خۆ من و باشە بۆ لەگاتەوە وا قسە ناکەی دابەز وەرە وەرە مەڕە وەرە وەڵا هاتوو بۆ خۆیان ڕاستەکەی بیرم نەبوو وەخەی نەجاتم بوو. ئەو 32400 وەڵی باشە جەماعەت پاری چاکمان وەرگر. مەم گیان قوربانی ئەو ناوی دڵەوە بم براکەم وەڵی ئێوە هەمووتان دانە بە دانەتان دڵی ئێمەن خۆشەویستی ئێمەن تەنها سوپاس بۆ خوا کە توانیمانە دڵی ئێوە خۆشکەین الحمدلله ئێوە ئەزیزن خۆشەویستن دەستان خۆش بێ عەزێتە کێشن بەداخەوە خۆم هیلا کرد بە سیارەکەم تیا چوو سیارەکەم کەوتە ناوەکە و تەقیەوە گڵی چی براڕۆ براکەم وەڵی پارەم زۆر پێ نییە بەس سیارم هەیە ها ینی بڵین لە ساری چاکم هەیە مەکاکمەتینی لە دەرچەیە چێگەڵە مەڵە منی ژەمە بەڵام لە ساری باشم یعنی لەوانەیە نزیکی وڵی نازانمە سیارم زۆر زۆرم ئەنجی پارە زۆر سەرفەکە من هەر لە ژیانی ڕاستی خۆشمەوەم بڕواکەی ئەها هەموو جارێ ئەچم بۆ بازاڕ پارە قەرزەکەم مێشکم ئیسراحە دەکا نازانم بووە ئەرەوە ئێوەش وان بەڕاست پیە سایفە سڵاو براکەم زۆر سیرە کاچم بۆ بازار شتێ پارا بم قەرجێکەمە هاچم بۆ مەزاخانەکە و بۆ بازاری گەیمراوە بۆ شوێنی پلیستیشن فرۆشتنەکە مەزاخانەکەی پێڵن تێگی ئاچم بۆ ئەوێ یا بۆ دارەستاوکە ئەم شوێنە ناچم پارە قەرجەکەم حەز زۆر سەیرە لە خۆمە مێشکم ئیسراحەتەکە دەروون و مرتاحە بێ نازانم هۆکار چییە بۆیە لە یاری جیتیڤی شاروام ئێستا شەو لە خۆمە چون کەسمم کرد حەزم لە پارە قەرزکردنە مەتین مەتین منافەسەی منە پێ ناگرێ ئاگادار بە بلاک دوانزە یەخوا بە خێر بی سەر چاوم سڵاو لە تۆش براکەم خۆشەویستی ئەزیزی دڵی ئێمەی سەر چاوماتی وەڵی ئەو یوتوبە نییە زۆر عیبەس یە لایکی زۆر کەم بووە. ئەی بەسەر چاو ئەم مەرحەلەیە خۆشە وەڵا خۆم شەپاری چاکمان وەرگرەزین بەس وەڵا بەداخۆ من مەگە لەگەڵ یەکێکدا نابێم سیارەکەم تیا چوو با لەگەڵم سیارە فڕیوە بڕین وەرە وەڵامە چاکی لێزانی ئەحمد خوا بەڕاست پێوەرە وڵی وڵی منیش بیریەوە نەبوو بە پێوەرە بە پێ وڵی ئەم سیارە فڕیوە خۆشە منی ژەمەلەوە کۆستا خەڵی بانێکم با پۆست لێ نێ پۆست لێ بەم سیارە فڕیوە زانی وەڵای منیش بانێکم ئەو سیارە فڕیوە ناوی چیە مەتین مەتین ئەو سیارە فڕیوە ناوی چیە با بانیکەم پۆزی پێوە لێ هاتوە سەی سەی ئامەتین گیان وەڵام سیارە فڕیوە خۆشە مو مەرحەلە بڕین زۆر خۆشم. باشەوە بە گرانە سعری چەندێکم؟ ماتۆڕەکەشم هەیە و سیارەکەشم هەیە هەردووکیانم هەیە. دابەزە کاکە دابەزە. برارە لە سیلاحە گوێچکانە تەقێنم. برای گیان لە خزمەتدا نەماگەم لە کۆمێنتەکەتان بەس لە کاتی یاریە زۆر ئەنە سۆریان وڵا کاگۆریان نەخۆشە هەان گوێتان نێ زوو کۆکێکەکە. ئەرۆڵا پەتایەتی ئیتر کاگەنەسیش هەر لەم ناوەیە تۆ زتریت ئی هاوار هیوایەتم ئەم ئەی ئاڕێ وەڵی کورە خۆمە لەگەڵام چۆن هێڵم بمریەوە بەڕاستە نانی چی هەموو جارەی نە مەرحەلێوانە هیوامە لەگەڵیان و بام جارەمانە باشن یاریزانی چاکە. جەلادی قەساب. ئا دەمانچە دەمانچە کوڕاڵی کردو ئەو دەمانچە ئەو چی بوو برا ڕوونەکەم ئەو بۆ مردین ئەو بۆچی مردین؟ براکەم مۆبایل نییە قوربانە بم PS5 بەس لایڤەکەم کردوتەوە بە مۆبایلەوە بۆیە وا ئیشارەتەیە ئەڵێ لەسەر مۆبایلە هینا مۆبایل نییە جەرگ و دڵم. ئەوە لە مهی لایڤەکە وا پیشان هەیە ڕاستەکی خۆشم دیقەتیەوە ماوە لە لایڤەکە وا پیشان هەیە هەڵی مۆبایلە بەس مۆبایل نییە ئەو بۆ مردین بەڕاست؟ باشە بەڕاست وەڵی یەک پرسیار لای من وایە یا لای ئێوەش وایە باشە شەڕی جیتیڤی بۆ ئەو نەخۆشە زۆر سەیرە نازانم ئا یعنی کەش ئەکەیتە شەڕەوە لە جیتیڤە تام و لەزەتێکی زۆر خۆشی وەکو مەسەنا ئێستا خۆ یاریەکی هین نییە بڵێ وەکو باتڵ فێڵد و ئەمانە بڵێ ها کەچی زۆر خۆشە شەڕکردنی نازم لای ئێوە ژوایە یان هەر لای من وایە جابیکەم بەم SMG هەرە کاکە من لە شوێنەکە نەفەرێتە دەرەوە هەر وە چییەوە وە چییە دەبمرە ئەی لۆ وڵی کوشتیانم بەناق کوشتیانم هەر بە ناق کوشتیانم حەق نەبوو وەڵا برا کەواتە لای ئێوەش وایە ئەگەر وابێ وەڵی کاکە ئەچەنە زوو زووش دەماچەکەم بگۆڕم من دەری نایەنێ دەماچی کەشتی ئاسمان بەکام مەکام بیکە مەکام ئا بەمە ئاوە خوزۆ خۆشحاڵیانێ بڕەواکم بڕۆ بۆ جانمەی قەڵا وەر لێوە مای شیەتم کرد هۆ نەمردویشتە با کردم بە ئەوە لە کوانەوە هینە ئەحمد بۆ نایەن وەرە کەڤەری برا ڕۆنەکە من ئەو بووە زووە مرم و چییەوە باشە بووە زووە مرم وەڵا برا لە جیتیڤ حەزم لە وەنڤیوە نیە زانن بەس لە فۆرنایت شتا حەزم لێ نیە لە جیتیڤ حەزم لێ ئەحمەدەوە بووە زووە مرین زۆر سەیرە ئەو من وازم نایە ڕیسپاون نابمەوە تاو وەڵا وانە بوو لە مەرحە وەڵاینێکمان وەرگر 2570 هەر هیلار بەنزینەکەمان سەرف کرد ڕواگەیە بەنزینمان سەرف کرد بەداخۆ GTV ئۆنلاین کورە وەڵا براکەم دەستە خۆش بەخوا خۆش با شەڕکەین وەڵا حەزم لێ منیش لە GTV حەزم لێ جەماعەت بەس لە هینا حەزم لێ نییە لە ئەم شتە ئەم لە بۆش تۆ خۆشان کە نەفەرەکە کوژی کێڵەکە کورە ڕیموە خۆشە بەس باد دەبی. ئای بەتەڵە 312 level ی. ئەوە چیە هەر دایمی خوا comment ا نووسێ. براکەم ئالفتم کرد براکەم PS5 PS4 نییە قوربانە بم. ئاوە. بەس پێم وابێ version ی ئینە دیقەی PS4 ئەوە هینە ئەوە وڵی نازم ئەوە username ی PS5 تێگەشتم تێگەشتم ئاخر دا ئەحمەد گیان وەڵای من سیلاحی زۆر بەقوەتم پێ هەرە comment ا نووسێ. بۆ هیستوشت ناکەی دکتۆر وەڵای دکتۆر نازانم مەخسەو چیە comment ەکە لەو تێناگەم لەو تێناگەم لە comment ەکە و بۆ هیچ سێدوشت نازم ها یان نازم مەخسەو چیە. 309 K like مان بۆ هاتووە 16 نەفەر تیانە عەیبە. ئادەم یەخوا بەخێر بی. invite ی چی؟ بۆ چیتە دەر لە map ەکە؟ بۆ؟ بەزی تیکتۆک زۆر لە دواوەیە. بۆچی جویدە دەر وەڵا سەیرە. ئەحمد گیان وەڵا وازام هینی offline ی و لەم پیشانی نایەم. ئۆنلاین خۆ ئۆنلاین کەور. ئەها ئێ مەرحەلەی ئەوە ڕاستەکەی وەڵایی ئەزانی چۆنە ئەم شەو نازم بۆچی ئەو وەڵای نازم بڵێم چی منیش ئیشی سیلاحی زۆر بەقوەتە هەتی سیلاحەکانی تۆ بەقدرانی بەقوت نین وابزانی دوای نەڵی نە سیارەکانە بەقدر من بەقوتە نە سیلاحەکانە هین خۆ هین کرد خۆ ئۆنلاین کرد. حەزەکەم یاریت لەگەڵ بکەم. ئێ بڵێ وەرە ناو براکەم وەرن join ی server کرد کاکە وەرن join ی server گەر با لە خزمەتتان نەبین. براکەم وەرن خەیشێکە ئەگەر ئەتوانن جوامێر جوبا وەرن join کەن. ئاوە ناوەکەم ێنمە سەر شاشە ناوەکەم ێنمە سەر شاشەکە بۆ ئەوەی پیشانی بە ئەوە نییە باوەجە چی console ێکە براکەم PS5 جەماعە لایکی ئەو هینە بکەن لایکی ئەو شاشەیە بکەن بۆی کە live ەکە active بێ دەستان خۆش بێ. ئەڵێ لە کوێ؟ براکەم وەڵا شۆ ناڕێنە Roblox نە وەڵا Roblox ئەزانی چۆنە زۆر بە live نایکەینەوە مەگەر ها شوێک event ێک بێ شتێک لەو بابەت. Event شەمەیە داوێ خوا شەمە شەوەکەی سەعات یانزەیە. باشە بۆچی سیارەکانم هەمووی نایانێتەوە کێشەی چییە؟ ئەرمەتین بۆچی سیارەکانم هەمووی ئەوەی کە تەقیوەتەوانێ ئەمەی هەمویان بێک جار بێنمەوە نایان هێنێتەوە وەڵی زۆر سێرە گیان جەماعەت خۆشەویستان لایکی شاشەکەن. چی برا لە کوێ وەڵی تێناگەم براگەم نای ڕۆنای Roblox چی ئۆریان نای Roblox ستێڵ ها ستێڵ نای Roblox ەکەتان چییە؟ نای Roblox ەکەتان؟ نای Roblox ەکەمان وەڵای ئەوەی ئەنەسە ئەوەی ئەنەس نای هەر وازم ئەنەس جوامێر. ئەنەس جوامێرە براکەم هەر. یان ئەنەس ئەحمەدی ژارازان نووسی بووی لە هی نووسی بووی. ئەحمەد هاتی؟ بیوەن وەڵێ توانی لە کەراچەکەم پیشان بیت وەڵای کە 13 ناو پێشانەین براکەم ئێستاچمە ناو گەراجەکەوانێ ئا ئێستاچم کە 13 ناو ئیشەڵا پێ حەمە گیان بە PS5 یاریەکەم ئەوە سە سیارەیەک بانەکەین اینجا کە سیارەکەم بان کرد ئەچینە گەراجەکەوانێ. بە PS5 یاریەکەین. لەبەر ئێوەی خۆشەویست دەچین ناو گەراجەکەمتان پیشانێن بەسەر چاو. ئادی بزانین چیمان بۆ هاو. ئەو مدەڕعە هاو مدەڕعە وەڵا ئەمەش کە ڕسمەکەین ڕۆژێک. ئەومانەیە. وەرە خۆم بانم کرد چی ئەومانەیە؟ ئەوانەیە بەڵێ. لا حول ولا قوة خۆم بانم کرد ساڵێ ئەومانەیە خۆمانە. دەبڕۆ گەراجەکە وەگەرنیمان بووە. کورە ئەزانم کا گۆریان ئەوەی خۆمانە چی ئەومانەیە؟ هەرەوەی خۆمانە. PS5 یاریەکەی. ئەرە وەڵا لە PS5 یاریەکەین ئەڵێ وەڵا مامە من مەتین با مەکتەبێت تەواو بێ بێ لایف بیتە لایفەکە بزانام لە گەراجەکەدا بزانام ئەم هەموو سیارەیە ئەڵێ ئەوەم هەیە ئەوم هەیە بزانام وایە چکە من هەرچێکم هێنا تۆ تێ هەمە یەکسەر بڵێ GDV خۆم. برارە کۆمێنت نەخوێندەوانە خۆم کرد بەناو عەمودانەیە دەتخوا وەرە ئاوایە کاکە لەبەر خاتری هاوڕێیان خۆم کردە عەمودەوە. وەڵێ ساری مۆد جەماعە دەچینەوە گەراجەکەمان ئەو هاوڕێیانە پێیان خۆشە گەراجەکە ببینن زان سیارە چیمان هەیە چیمان نییە لەبەر دڵی هاوڕێیان دەچینەوە گەراجەکەمان. مۆدی دەوی ئەوڵێ ساری مۆدی دەوی. بەڵێ بەڵێ. بڕێ پارەمان پەیا کرد. ئەوە نەڵێن سایەقی نازانێ ئەوە جاری وا کۆمێنت خوێنمەوە خۆمی گەشم بە دار و دیوەرە ئێ باوکم جان سیارەکان بە ڕۆژە دیار نین ئەمە لە بی تو بوو یا بی یەک بوو وڵی بیرم چۆتۆ نازانم بەشەوە دیار نین بەشەوە دیار نی سیارەکان ها بە ڕۆژە جوانتر دیارن. براکەم ئێکس بۆکس سیرێسێس وەڵی نرخەکەیم بیر چۆتەوە ڕۆژە لە ڤڵۆکە باسمان کردبوو وابزانم لە ڤڵۆکی یوتیوبەکە کە دامانەوە باسی سعرەکانمان کردووە ئادەم گیان بەخێر بێ یاخوا ئیم بالاک وەڵا یەزانی چۆنە ئۆریان ئەڵێ کاک جۆمێر کورە تۆ کورە قوربانە بم براکەم ڕێبری بینیم وەکی ئینڤایتی نار چییە وەڵای نازم وەڵێ بەیانی لە خەتن. براکەم بەیانی ئا بەس بە کاتی لایڤ یاریەکەین ئەها کە گەر لایڤ نەبێ ئینڤایتی کەس وەرناگرین شەڕ بکەین. ئا وەرە جوین کە با شەڕکەین ئەی بۆ نا ئەگەر ئاسەم جارە گلیچی نەکرد بێ. کێڵەکانی ڕم بێ و نەخۆشە ئەها بۆ نمونە ئا لە کونێکی بچکۆلە و دانەیە ئەیکوژی زۆر خۆشە. PS5 براکەم. جەماعەت ئەمەش گەراجەکەمان لەبەر دڵی ئێوە ئەم سارە ئەو گالاکسیە جا نازانم نەچن بیتەقێنەوە PS5 یان Xbox ئەم گالاکسی سێساری گالاکسی پێڵێنەمە کامل مدەڕعەیە کامل TNT و لوقم و دار و بەردی پێوێ نییە بۆ شەڕ ئەمە زۆر عجیبە هەر شەڕی بێگە زۆر عجیبە. ئەوانەش کە شۆ تەقانی و ئەزانی بەچی تەقی و نیزانی چوار بیجێگی نا بە سیارەکەی خۆی. ئەمەش سیارێکی جوانە ئەمەش ئەوەی ئێستەیە لە دەرەوە منیش هەمە مەتین دەم یاڵێ هەمە مەتین ئەم دوامەوە هەیە ئەم سیارەیە مەتین دەی یاڵا دەی ئەمەو نییە نەزانم ئەمانە نییە دەی بڵێمە کورە سیاری سەر جادەیە ناومە ئەمەش سیاری دڵخوازی منە هەها ئەواڵێ و سیاریە زۆر جوانە. کورە براکەم لە خزمەتتانم ئەم سیارەیە خۆم زۆرم حەز لێیە ئەم سیارەیە یەکەم ناش ئەم سیارەیە زۆرم حەز لێیە. نەزانە حەزم لە چییە. ئاس ناوەکەشی زۆر جوانە کامل سیباقیە. ئەو کۆمێنتە کامل سیباقیە ئەڵێ باشە ئەم ڕەنگە گلیچانە ماون باشە ئەم ڕەنگە گلیچانەوە ئەرەوەڵا براکەم ماون نەوەڵا ئێستا نین بەڵام ئەم ئەزای چۆنە من پێشەوەی کە لایف کەمەوە ئەزای ئەم ئەکاونتەم هیکەیە جەماعەت ئەم ئەکاونتەم هی 2017 یعنی ئەم ئەکاونتێک کە ئێستا لایڤی پێ یەکەمەوە لە 2016 و 17 هەمە باشە یعنی زۆر دەمێکە لە گەراجەکە بڕۆ بیدوو بیدوو ئەگەر ئەو سیارەیە بوو ئێتر حەچی شتێ ئەمەش دۆشکەی لەسەرە کامل دۆشکە و تەرتیباتە با پیشانی ئەمەم یەکە یەکەی ساچین ئێوەرەش ڕۆژە با بێکەوە بیکەین. ڕۆژەورە بێکەوە باو بەزمەکەین وەڵای میش دەمەکە نەم کردو حەزم لێ هامەتین گیان بڵێ قوربانە بم ناوەکە وەڵای نازانم چۆن بخێنەوە 18 نووسراوە وەرە با ڕۆژێ و بەزمە بەیەکەوە بکەین حەزم لێ ئەو تەرتیباتی کە باس تۆ پەلەمەکە با دانە دانە پیشانیان بام دانە دانە. مەتین هەموو یەڵێ هەمە هەموو یەڵێ هەمە ئێ باشە. ئەگەر ئاوەی هەبوو ئاوە ئاوە کورە ئەوە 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 ئەو سیباقە ئەو بەچەنە بڵێ ئەوە هەیە. مەتینەم بۆم بڕینەوە هەیە بۆم بڕینە. براکەم لیڤڵ لیڤڵم زۆر زۆر بەرزی هیوا نییە بڵێ زۆر ئەی باشە مەتین کامۆ کامۆ نییە وەڵی مەتی گیان نازانم بڵێ ئەمەش مامە کەسمەکەی کە تۆ زلمە پێشکردمان ئەمەش کەسمەکەی کە تۆ زلمە پێشکردمان ئا تەرتیباتەکە ئێستا تۆ زلمە وەڵی بڕواکە نازانم لای من وایە چی ئەمە لامی جوان ئەزای چی هەر شەو یا سیارەی کەسمەکەین. ئا تۆ بۆ ساوە لابە ئا یەک دەقە ئاوەی ئامام لام ئاوە هەیە. کورە هەموو یەڵێ هەمە. تۆ بڵێ ئەوەت هەیە. ئەمەش ئەمەت هەیە؟ هامەتین ئەگەر هەت بێ و ڕەنەی و نییە ئەو ڕەنەی هەروە گاڵتە نییە با بزانی هەر ڕەنەکەی دەست ناکەی مەتین کورە مەتین ئەی خوای گیان سەلام براکەم بەخێر بێ خوا. هەمە بەخوا. بەس پێم بڵێ چی نییە. ئەم سارێ کەستممان کرد ئەم شەو جاوڵین سارەکانی تریش هەمووی کەستمەکەین هەر شەو سارێ کەستمەکەین ئەمەش سارە فڕیوەکەیە کە ئەو برادەرە تۆ زێنەوە پێش پۆزی پێوە لێیە ئەما فڕێم سارێ بەزەوە حەیفە بیتاقێنیتەوە. ئای چۆن ئەمەش ئیترە ها بۆ ئەوە چییە هەو هەیە وەڵی براکەم هەمە مەتین لیفڵە چەنە وڵا ڕاستەکە خۆ من تا لێم نەپرسیوی ئەو مەتینە هاوڕانی تیکتۆک مەتین لە یوتوب لەگەڵمانە لە لایڤە لە یوتوبە لە لایڤەکە لە یوتوبە مەتین لیڤڵە چەنە؟ جەماعەت ئەم سەیارەیە ژەها ئەمە بۆ کاتی هینە عەب بۆ پۆزوە چی پیاسەیەکەکەی دێواران ها پیاسەیەکی خۆشەکەی دویتەوە ئەم سەیارەم بەس بۆ دانا پانۆرامایە کامل ئەوەش ماتۆڕەکەیە ئەو بیەمەوەیە کورە ئەو ماتۆڕەکەی ئۆ خۆ باشم بیرم نەبوو ماتۆڕە دەرکەم ڕۆناڵدۆ بەخێر بێ خوا سڵاو وەڵا مەتین کاکە ئەڵێ لیڤڵم 480 شتم ماتۆڕی فریوەکەت هەیە بەڵێ براکە ماتۆڕی فریوەکەشم ئێستا چمە لای ئەمەش ماتۆڕێکی ترە زۆرم حەز لێ خۆمە ماتۆڕە ئەم ماتۆڕە ئەم ماتۆڕم زۆر زۆر حەز لێ ماتۆڕی فرە بەڕێ وڵی مەتینە لێ لیڤڵم 480 بەڕاستی ئەگەر وابێ لیڤلی زۆر باشە. مەتینە و بیەمەوەیە. ئام سارێش چاکە ئەڵێ ناوم بێنە ناو چییە پروشە حەڤە با بچینە لای ماتۆڕە فڕێگەوە بزانم ئا لێرە یەک دەقا ئا لێرە ماتۆڕەکە. چۆنن وەڵا باشین سواز بەخوا عیبمان نییە. ڕەنگە ڕەنگەکە. پێمە بە ماتۆڕە فڕیوەکە لە هینە لە ئامە تا لێرە لەم ناوەی وە خۆ مەجموعە سیارەش ما پێتان پیشان بم جەماعەت سام دوانە هەم بۆ کلاسیکیە ئەو ئاو زەردە هەمووی ئەڵێ هەمە ئەوە تا ئەڵێ هەمە هەمووی هەیە هەمووی هەیە. دیار گیان خۆشەویستی تۆ هەموو پارەکانت بە سیارە وەڵا برا من پارە زۆر قەرزەکەم بە هەم پێت ناڵم پارە زۆر قەرزەکەم یعنی بڕواکەن پارە نایڵمەوە بەخۆم هەر پارە زۆر زۆر قەرزەکەم ئێستا ئەم سیارە بین کەسمێکین سبەی شەو باشە لە شوێگانم سیارە کەسمەکەین زۆر جوانی دەرەچێ بۆیە ها ئەو ماتۆڕە فریوەکەی ئەویش ڕەنگەکەی زۆر جوان نیە چۆنی ئاست و گیان بەخێر بێخوا گلی تۆ هەموو پارەکان ئەی بە سیارە وەڵا برا من وام هەر پارە خەرجکردن مێشکم مرتاحەکە زۆر خۆشە کوا BMW وەڵی بەس حەیف BMW م نییە زانن ئەوە حەیفە ئەویشە کڕم پارم وەڵاسە پارم زۆر پێ نییە ئەوش ماتۆڕە فڕیوەکەیە ئەمەش هینە بوگادیە ئەمە بوگادیە ئەم بوگادیە زۆر زۆر سەریعە ئەمە بوگادیە ئەم سیارە ئێستا ڕەنی ئەمە جوانە بەس بە عامەها کەسمیانەکەین هەر ئەو سیارەیە ئەو ڕەنە ڕنێکی تایبەتە بەس براکەم و ماتۆڕە فڕیوەکەی کوا ئەوەتە ئەو پیشانم مەی. وەڵایی ئەزانی چییە کە بوتە BM دوای واڵی مارسیدس نانا ئەو سەیارانەم نییە. کاکە گەراجەکەی ئەمەوەیە مەتین. چی بە دوو نەفەر یەکرێ براکەم ئەمە GTV online ە ئێستا گەر هەتا توانی بی join کە یاریمان لەگەڵاکە هیچ کێشەیەکی نییە. وەڵا برا مارسیدس و BM ئەمانەم نییە ئەوەی ڕاستی بێ ها بەس ئەم سیارە شازانم حەز لێ ئەم سیارەیە زۆر هەرزانە یعنی زۆر گران نییە هەرزانە بەڵام بڕواکەن زۆرم حەز لەم سیارەیە من سیارێکی زۆر تایبەتە لام ئەم سیارەیەش هەتا وڵی تایبەتە لام ئەم سیارەیەش هەتا وڵی سیارێکی تایبەت و کەشخەیە لام. براکەم لە خزمەتتانم. وەڵی براکەم ناتوانم بکەم admin بڕوا بێ نییە وا مدێ لەمە پێش کێشەی admin ی بۆ دروست بوو admin ەکانە چون لە خۆیانەوە نییە خەڵکیان mute ە کرد خەڵکیان بلۆکە کرد کێشیان دروستە کرد باشە قوربانە بم ئیتر لە دوای ئەوە لە دوای ئەوە بڕیارم ما کەس نەکەم admin. وڵی لە هین وای لەکرێ و تایانە چ پێڵێن لە کەسم بە پارێکی زۆر زۆر گران وای لەکرێ ئەزانم براکەم ئەو وتی glitch ە سیارەی mod م کرد چۆن براکەم BMW میتیان نییە وڵی ببوورە وانە هازانی چی و سیارانم نییە زیاترم سیارانی هەبوو گاتی و چاڵنجەر و ئەم سیارانەمان هەیە جا جەماعەت ئەم سیارەیە زۆر سیارێکی سادە ها بڵێ زۆر گران نییە سیارێکی واهیمیش نییە بەس بڕواکەن لە هەموو سیارەکان زیاتر حەزم لێ خۆم کە حەزەکەم لێ خوڕم لێ خوڕین زۆر بەلاوە خۆشە ئەو هاوڕێ داوای یوتوبی کرد جەماعەت یوتوبەکەمان کەناڵی یوتوبەکەمان هەر بە ناوی ئەنەس جوامێرەوەیە هەمان ناوی تیکتۆک و هەمان لۆگۆی تیکتۆکەکە لە یوتوب لێن ئەیەنێت بڕواکەن لە یوتوبە زۆری سفادەز لە ئێمە زیاترەکەن یعنی مە تیکتۆکمان خۆشێ ناڵێم ها بەس لە یوتوبا زیاتر ئیسفادە لێ ماکەن بۆچی لەبەرەوەی لە یوتوبا vlog ی زۆر تایبەت دائەنین و live یوتوب quality بەرزترێکە کە ئێستا هەر بە هەمان شێوە لە یوتوبیش live مان کردووە توانن بێن لە یوتوب subscribe ی channel ەکە کەن زۆر زیاتر ئیسفاداکەن لێمان چەند سیارەی وڵی نازانم چەند سیارە بە سیارەکانم شانی و هاوڕیانە هەمویان ئێرە بلند گیان یخوا بەخێر بێ سەرچاوم ڕۆژ نابێت ئەم سیارە بچووکە زۆر سادەیە بەڵام خۆم حەزم لێ یعنی ها هەم تەحاکم پێی خۆشەوە ئەم سیارێکی جوانیشە لە چاو سیارەکانی ترە خۆم زۆر زۆر حەزم بە لێخوڕینێتی زۆر زۆر مەتین گیان سەیرەکەم 100% بیرم نەبوو چەند سیارەوە هەیە ئایتر خۆم حەزم لەم سیارەیە زۆر زۆرە زۆر جوان نییە بڵێ زۆر زۆر جوانە بەڵام حەزم لێ ئەوە چییە ئەوە حەز بە شتێکم کورە لا چوو سیارە سەوزەکە ئەو فریە و سیارە ئەو ئەو فری و سیارە وڵی براکەم بیرم نایە فری بوو یان چی ڕاستی بیرم نایە دەمێکە هەمە بەس خۆم بەلامە زۆر جوانەوە لەوانەیە قسەی تۆش بێ فری بێ وڵا لەوانەشەوە بێ ناڵم زۆر سعرێکی وای نەبوو بڵێ زۆر زۆر بە پارە کڕی بێت مێشتێ وڵی نازانم سیارە ئەو سیارە سەوزەکە نازانم کاماڵی نازانم مەخسو کامێ کامیان ئەڵێ وڵی نازانم سیارە سەوزەکە نازانم کاماڵی دیار گیان ما دیار گیان سەیریکە لە بەشی live ە بڕۆ بەشی live ەکە لە یوتوب باشە لە یوتوب بڕۆ بەشی live یاری ترسناکمان کردووە سێ part مان داناوە یاریکی ترسناکی زۆر خۆشە بەنای Until Dawn و لەمە دو دەستی ژەکەین بە یاری ترسناک دەست پێگەن ئیشاڵە بەس یاری ترسناک ئەها زۆر ئاو قسەتان لەگەڵا ناکەم تەنها بڵێ mission ەکانە بڕین یارێکی زۆر خۆشە یارێکی زۆر چێژبەخشە بەس ئەم شەو ناتازە باشە قوربانە بم Until Dawn یاریکی زۆر خۆشە یاریکی چیرۆکیە سێ part مان تەواو کردووە ئەگە بچۆن subscribe ی یوتوبەکەکەن ئەتوان سەیری ئەو یاریانش کەن باشە سیارە سەوزەکە نازانم کاماڵی وڵی براکەم ناتوانم بکەم admin بەخوا داوای لێبوردن نەکەم دیار گیان ناوی یوتوب بەو هاوڕیانم وتووە با ئێوەش بزانن هەر هەمان ناوی تیکتۆکەکەیە ئەنەس جوامێر لێ لە یوتوب هەمان لۆگۆی تیکتۆکەکەشی لەسرە. ئەنەس جوامێر باشە subscribe کەن لە یوتوب زیاتر ئیسفادەمان لەکەن لە vlog و لە یاریە چیرۆکەکان و لە هەموو بابەتەکان بەعام لە یوتوبە بنووسن ئەنەس جوامێر و هەمان لۆگەی لەسرە جەماعەت وەڵا ئەم شەو Fortnite مان نیە ئیشەڵا سبەی شەو باشە با دڵتان هیچ نەکا ڕێک بڕۆ ئەم سیارەی ئەڵێ ئەم سیارەی ئەڵێ ئەمەی لە بەردەم یاوەستاوم ئەمە تۆزێ لە شین نەچێ ڕۆناڵدۆ وەڵا زانی چییە مەسەلە ئەوە نییە هەر کەس ناتوانم کەمە admin لەبەری admin پێشتر کێشەی زۆر بۆ دروست کردوون ئەی کامە وەڵا نازانم کام سیارەیەڵی ئام سیانە کامیان ئەوەی ئەو سوچەی و سەرڵی ئەو جێباڵی جێبە مەلا گیان ئەم سبەی شەو live ی Fortnite هەوڵێن بکەینەوە باشە با دڵی هیچ نەکا سبەی شەوی شڵا هەوڵێن live ی Fortnite بکەینەوانە بەم سیارێ وڵی زۆر جوانە و جوان نییە و ئاوا لەو بابەتە سیارێکی کلاسیکیە. ئەو لۆریە چییە لیا دەرکەوتووە؟ بەس لێرە تیا نییە. هینە لە سەری سەرەوە ئەوە چیەوە؟ ئەوە خەڵکە ئەو لۆری پێیە ئەزانی؟ ئەوە تەمای چییە؟ دیار گیان subscribe ی یوتیوبەکەو کرد؟ ئەگەر subscribe کرد پێم بڵێم کاکەوە تا مەتی نەڵێ هەمە ڕواکەیەکی سیارەیە لە هەمە ئەکام گیان نازانم ئەڵێ چی قوربانە بم براکەم لایکی یوتوب بکەن channel ی یوتوبەکە. ئای مەتین ئای هەر ڕۆژێک یەیتە ناو live ەوانێ. جەماعەت ئیشەڵا سبەی شەو live ی Fortnite دەکەینەوە سبەی شەو باشە ئەم شەو بە GTV بڕوا لێمەیە باوکم. ئەمە لە کووا بوو لە بە زۆر سەیرە زۆر درێن ڕۆژە بێتەوە هەر بڕواکەی ڕۆژ نابێتەوەێ هەر شەوە. هەر زۆر سەیرە زانن بە بەردەوامی هەر شەوە نازم GTV وانە بوو بۆی لێت ئەم ئەمەیان Challenger ە پێم وابێ ئەمە ئەم سیارە جوانە ئەو بۆم ناواز دەو بێنە بۆ ئەمە نەبین بۆ هین ئەم سیارە بۆ دەبین بۆ custom وڵی جوانیش و جوانیش نییە و نازم نوعەکە تۆ چۆنی لۆکاس گیان بڕۆ بۆ سیارێت تر وڵای ئەم سیارەیە خراپ نییە. خراپ نییە ئەم سیارەیە. جەماعەت دەستان خۆش بێ و هاوڕانە کە لە live ەکەیا بوون هەمووتان خۆشەویستن ئەزیزی ئێمەن دڵی ئێمەن هیوادارین توانیبێتمان کاتێکی خۆش برینە سەر پێکەوانێ یەخوا و دەستانەتان خۆش بێت یەخوا و دەستانەتان خۆش بێت ڕێ بۆ کوێ وەڵایی نازانم بەڵام live ەکە داخین و لەبەر ئەرەوەڵا ڕۆژ بۆ وەڵا پەشیما بوومەوە ڕۆژ بۆوانێ وەرا خوار شەو بوو نازانم من هەر یاریم کرم ڕۆژ شەو بوو هەر شەو بوو. شانسەکەی کاک جوامێر کاتێ ویستی تەواوی کەوتی نانا بە قوربانم کورەکە. تەواوی نەکەی ئێستا. هەر یاریم کرد و هەر شەو بوو هەر یاریم کرد و هەر شەو بوو هەر دڵم هاتە دەرەوە. قسەکەی منە وتم کاکە کاک جوامێر هەر کە ویستی لای بایش وتی وتی کاکە بە قوربانە بم لای بە بەوە من بوومەوە. ئەرە ئەنەس نای ڕۆبلۆکسەکە جەماعەت داوای. کاکە جەماعەت ئەنەس جوامێر 42 FG بەس کاتی هی نەتوانین یاریتان لەگەڵاکە ئیڤێنت لەبەرەی کاتی هینەکان ناتوانین جا ئێمە ئەنەس 32 جوامێر 32 F FG FG. FG جا ئێمە کاتی ئێمە PVP trade و شت ناکەیان بۆ خۆشکی یاریەکەین و تەواو بەس بۆی دڵی دڵی ئێوە خۆشکەین. ئەرە وڵا جەماعەت وەرە با دوو قسەی خۆش کەینە تایە لە خەتن وەرە ئەنەس وەرە. ئەها سەیریکە هاوڕێیان یاری ڕۆبلۆکس کەن ئێمە ژەیکەینەوە تا بەس ها ئەم PVT و ئەم trade و نازانم ئەم مەیکەن وەڵی برا حرامە ئەوەی پێ مەکەن یاری ڕۆبلۆکس کە. یاری کە سێ ڕێژیش کە بەس هین مەکە تی یەخوا دەست و چاوتان خۆش بێ. PVP و ئەوانە مەکەن. کورە لەبەر لەبەر دڵی تۆ GTV م کردوێتەوە تۆش نایتە خەت پروژە سەزا 193 عیبی نییە ئا سەیری کە ڕۆبلۆکس کە هیچ شتێک شانیۆ نیە تۆ نەیکەی بیکە بەڵام بەس وانە تۆ ئەها بڵێ کاتێکی زۆری پێوە بکوژی ئەمە یەک یا بۆ نمونان PVT و trade ی و نازانم ئەم شتانە کە فێربوون live ی لەسەرەکەنەوانێ و بە بەردەوامی خەریکی ئەم شتانەن مەیکەن باشە هاوڕێیان تکایە بلێرەوە بیلێرەوە تکایە وڵی نازم جار حەزم کرد و تێبینی یەک جەماعەت ئەم شتتان پێ بڵێم سەیریکە یاری ڕۆبلۆکس ئەوە تا ئێمە ژەیکەین بیکە کاتێکی تایبەتی بۆ دانێ کاتێکی زۆری پێ مەکوژە بۆ نە سەعاتێ سەعات و نێ بیکە ئاساییە ئەمە یەک دوو تکایە ڕجائەن هەمووتان هەوڵبەن خۆتان کۆنتترۆڵ کەن PVT و trade ی و ئەها لەوانە من ناوەکەی باش نەزانم ئەم ئەم جۆرە شتانە مەکەن من کاگەنەس و کاگۆریانیش trade trade کاگەنەسیش کاگۆریان نایەڵم بیکەن باشە یعنی نایەڵم ئەمانە بکەن بەڵام ڕۆبلۆکسکە مەسەن بڕۆ event ەکانەوانە لە کاتی event ەکانە عەبدولڕەحمان گیان بەخێر بێ یەخوا خۆشەویستی عەبدولڕەحمان admin ی سەرەکیە ئەو لۆگۆی کەناڵەکە بۆ دروست ئەمە خۆم خۆم پێوە گرتبوو بەس هێشتا الحمدلله خەریکە لا ئەچم ئیتر ئەبێ ئێوەش وەکو ئێمە ئاوا کەم کەم بیکەن. کاگە عبدالرحمن یەخوا بەخێر بێ عبدالرحمن گیان خۆشەویستی ئێمەی وەڵای نازم باسی چیمە کرد هەر بیرم شوانێ باشە تەواو تەواو ناوی ڕۆبلۆکسەکەتمان لایە ئەو شوانێکی event ە ئەگەر چوینە تاک سێرڤەریۆ وەرە join کە یاریمان لەگەڵاکە دەی باشە قوربانە بم دەستە خۆش بێ عیبی نییە مەش تەرتیباتەکەمانە ها عەبدولڕەحمان ئۆریان ئەڵێ ئەوە لۆگۆی کەناڵەکە ئێمەی لەسەرە منیش ئەڵێم کورە ئۆریا گیان عەبدولڕەحمان لە سەرەتای دروستبوونی چەناڵەکەەوە لەگەڵمانایە و لۆگۆی کەناڵەکەشمان هەر عەبدولڕەحمان دروستی کردو بۆمان یاخوا دەست چاو خۆش بێ باشە عیبی نییە ئەزیتر ئاوا بە مۆنی مەکتەب بۆ هێت و ئەڕوا و ئای چۆن ئای لۆگۆی هینەکە کریتۆسەکە و لەگەڵ مایکرافتەکە هەر ئەو بۆی دروست کردین دەستچوی خۆش بێ جەماعەت لایکی یوتیوب کە لایکی یوتیوب ئەو باڵانەی جوان ئازانی ئۆریان من بای بای خوات لەگەڵ ئێمەش live ەکە تۆ زیاتر وردە وردە دایخینەوە خوات لەگەڵ ئەزیزی خۆشەویستی دڵی ئێمەی ها یەک دقا یەک دقە یەک دقە یەک دقە وەڵی شتی ئەی سەلام و علیکم و رحمة الله کاک عەبدولڕەحمانی خۆشەویست لە یوتیوبەوە بۆ تیکتۆک لە تیکتۆکەوە بۆ یوتیوب یەخوا بەخێر بێی سەر چاوم کێ لە بیرەچێ من لە ناوی ڕۆبلۆکسم لە بیرەچێ یەک دەقەوە ها دە ناوی ڕۆبلۆکسەکە و بۆسەوە لە کوێ نووسی وت ئەوە پێم وا بێ screenshot م کرد باشە نازانم تۆ لە بیرت یان نا وەڵی من screenshot م گریتە نازانم ئەو لۆریە چی بۆ ئەو لۆریە لە خۆی جوان هاتە بەرچاومەزانی ئەرە بووە منیش لە خۆمە جارێ حەزەکەم پاس لێ خوڕم جارێ حەزەکەم ها کورە قوربانی دڵێ بم وەڵای ئەمەش لەبەر ئێوەم live ناکەینەوە جا کە ئێوە پێتان خۆش نەبێ ئێمەش live ناکەینەوە هەی لەوە شتی وا چۆن نەبێ خوات لەگەڵ وەڵای ئەگەر ئێوە پێتان خۆش نەبێ ئێمەش لەبەر ئێوە کە پێتان خۆشە بۆی live دەکەنەوە چ سێرڤەرێکە وەڵای عەبدوڕەحمان نازانم بەڵام چ سێرڤەرێکە هەر PS5 ەکەی و چوومەتە ناو سێرڤەرەوە و یاریەکەین و ئاوە. هەرە ئۆریان ئەوە ئەو سەر و شکڵی لە دەلاکەی گۆڕە دەو قیناع و میناعی چین سەر دەلاک بووین ئەڵێ براکەم بە چی یاریەکەی براکەم PS5 مەلای گیان ئاگام لێتە قوربانە بم ئادەی بەڕای من لۆگەکەت زۆر جوانە بەس بیگۆڕە شتێکی جوانتر دانەی مەلا گیان بم بورە وەڵای کۆمێنتەکەتم نەبینی مەلا گیان لۆگۆکە گۆڕین کە عەبدوڕەحمان بۆی دروست کردین دەست و چاوی خۆش بێ ئەزیزە خۆشەویستە ئەی گۆڕین بەس جارێ با ئەها سەیریکە بچینە دووکەی دووکەی subscriber ئینشاڵا وردە وردە لۆگۆکە گۆڕین بەڵام هەوڵین یەک جار لۆگۆیەکی جوان دانین ئەها بە کاوڕەحمان و جارە مەکتەبی هەیە بزانین شتێکی جوان دروستەکەین بۆنی Xbox باش هەواداری وڵی لە کۆمێنتەکە تێ ناگەم عەبدوڕەحمان گیان نازانم چی نووسیوە چوارەک زۆزی هەیە لە قسەی خۆش قوربانە من براکەم سڵاو ڕێزی تایبەتیمێ بۆ باوکێ ڕێزی باوکتان بگرن باوکە ئەزیزە لای من سڵاو ڕێزم هەیە بووی چی تکایە وەڵا نازانم تکایە چی وەجە بەعدەوە حەزەکەم تۆزێ قسەی خۆشکەین بێکەوە ها بۆیە ئاوا خاوە خاوەڕم ئەمە چکە لە لایڤەکە داخینەوە تۆزێکی تر باشە پێتان چۆنە تۆزە قسەی خۆشکەینە ئیتر تۆزێتر لایڤەکە داخینەوە چکە دەمێکە لە لایڤین زام چەنەکە لە لایڤین بزان یەک دەقا سەریکەین یەک دقا تقریبی ئێ سعاتێک و چل دقەیەکە لە لایڤین کەم نییە کەس لایڤی نییە لە Xbox Series S وەڵی نازانم مەخسە و کی یعنی کەس لایڤی نییە وەڵی نازانم. مەقسەی لەوانەیە ئەوە بێت کەس لایڤی نییە لەم دەقەیە لە Xbox Series S. نەوەڵا وەڵی نازانم ئەوە بە قسەی مەلامان کرد دەعمێکمان کرد. وەڵا ئەڵێ بڕۆ پێی پیانێ. وەڵا مەلام سارێ سەریعە بەس ساری سەریعتریشمان هەیە لەمە سەریعتریشی دیە زۆر سەریعە. بڕۆ سیارەکەی ئۆریانا. نەموت سەریعە. وەڵا شازی سیارەیە. ئەدی ئەو ئۆریان ئێڵا ئۆریان drift drift دەی دەی ئۆریان و drift خۆشەویستی براکەم. دەی بەحسا drift drift ەکە حەی سیارەکە سیۆ drift ەکە بابە جوانە بەدڵتانە ئەدی کامێرەکە بسوڕێنە وەڵا ئۆ وەزای custom ی و سیارە زۆر جوان کراوە. سێ بەدڵتانە کوشتنەکانی زۆر جوانە. داوەش drift. کوشتنەکانی زۆر جوانە زانی. ورەوەکەی دری دیارە بڕۆ بەو کۆڵانەیە یەڵا ئۆریان دەی. مەلا گیان هەی مەلا گیان. ئەرە ئەو ئادەی ئەو باڵەکەشی لەسەر سەقفەکەشی خینە ڕاکێشراوە شتێکە زانی وڵی جوانە. ئەها بابا بابا براکەم قوربانە بمەڵێ چیەڵێ بم بە editor ی تۆ وەڵا براکەم جا بۆ نابی ئێمە خۆ ڕێزە لێگرین خۆشەویستیت تۆش و ئەوی editor انش کە بەعام خەریکین ئیش بۆ ئێمە ئەکەن ئێمە سەرەتایە بەڵام بەس یعنی ئیهمالیان ناکەین هەمیشە لە بیرمانن السلام علیکم ورحمة الله وبرکاته مسلم گیان یاخوا بەخێربی ببە بە editor وردەوردە دەست پێکە پۆستی جوانکە ئێمەش دڵنیا بە ئیهمالە ناکەین و خەڵاتی شەکەین یعنی هەوڵین دایمە پەیوەندیمان هەبێ باشە قوربانە بم دەست پێکە قەیچێکە بۆ خۆشە باشترە یعنی خەریکە بی وردە وردە. براڕە سەرم گێژی خوارەوە چی بوو؟ یوسف گیان سلام لە تۆش بەخێر بێ یاخوا ئەوانەی کەێنە ناو live ی یوتوب ئەوانە تکایە لایکی لایڤەکەتان بیر نەچێ باشە ئەو هاوڕانە کە لە live ی یوتوبان هاوڕێ وا هەیە لایکی کردو دای لایکەکە لابە ئێستا 37 بوو بە 36 لایکەکەمی کرد چۆن شتی وابێ عیبە نامەیەکم بۆ بنێرە با نامەکەت لام بێت هەوڵێم follow back ەکەم ئینشاءاللە باشە مەگەر ببی بە editor follow back دەکەم بەسەر چاو. بڕۆ بە گەراجەکە بایت وردور دەخینەوە ئانیشانیکە زۆر دوور نەکەوتینەتەوە با زۆر دووری باشت نییە دی. وەڕ بۆ گەراجەکە بۆ سارەکە دوای هین نەبێ ئەڵێ کاکە جوامێر. ناوی ڕۆبلۆکس تکە please. ناوی ڕۆبلۆکس ئەنەس جوامێر F 32. ئەنەس داوای ناوی ڕۆبلۆکسەکە دەکەن لە ستێڵ. کاکە ئەنەس جوامێر 32 F G. ئەنەس جوامێر 32 F G. ناوی ڕۆبلۆکس ئەنەس جوامێر 32 F G. یوسف گیان سەیری کە بۆ تۆش و بۆ هاوڕیانەی تریش پلەی چەنە براکەم پلەی پێنجە PS5 براکەم ناتوانم بکەمە ئادمین لەبەرەی کێشەی ئادمینیمان بۆ دروست بوو دێ لەمە پێش مەجموعەیە هاوڕێ خۆشەویستم کردە ئادمین سیقەم پێکردن بەڵام ئەچون لە خۆیانەوە خەڵکیان میوتە کرد خەڵکیان بلۆکە کرد لایڤەکەیان تێکەیە ئەها ئەو مدەیە کە لایڤەکەم چاک کردوێ سەکشی لایڤ کێشەی نییە بیکەرەوە هەر ئێرە بەڵام ئەها بۆیە ناتوانم بکەمە ئادمین قوربانە بم ئەها بۆی کێشانم بۆ دروست نەبێتەوە بمان بوورە باشە بۆیە دڵی هیچ نەکا کەس دڵی هیچ نەکا ینی جاری پێشوو من زۆر مەجموعێکی زۆرم کرد ئادمین و کێشانم بۆ دروست بوو. باشە قوربانە کێشە نییە حلێکە نیشەڵا ڕاستەکەی ئێستا بۆ منی مەکتەب بۆ تۆزێ ئەم کێشانە دروستە بێ جەماعەت ئەو هاوڕیانە کە لە لایڤەکە لەگەڵ مانابوون عزێتیان کێشا دەستیان خۆش بێت یەخوا بەخێر بێن سەر چاوم ئەوانەی کە لایکیان کردو ئەوانەی کە کۆمنتیان نووسیوە هەمووتان چاو و دڵ و ڕۆحی ئێمەن ئەزیز و خۆشەویستن دەستان خۆش بێ هیوادارین باشە براکەم زۆر چاکە عیبی نییە براکەم پلی پێنجە بەس بەشریتی پلی چوارە وەڵا ڤێرژنی پلی چوارە ڕاستەکەی پلی پێنجە بەڵام بەس شریتەکەی پلی چوارە ئەرە جەماعەت پرسیارێک ئەو هاوڕانە کە لە یاریان بکە ئەدمین وحد کێشە بۆ براکەم مەگەر بوویتە ئەدیتۆری شەڵاوکەم ئادمین لە تیکتۆکەکەم ئادمین باشە بوویتە ئیدیتۆری شاڵە با قسەکەین بەیەکەوە مدێتر بۆ تیکتۆکەکەم ئادمین بەسەر چاو بام ئێستا نامە دێتر ئیشەڵا لە تیکتۆک بزانم ئەوکەم ئادمین با بین باهین بە ئیدیتۆرەکە قسەی لێ بکەین جەماعەت یەک پرسیارەگەریشە زانی پێمان بڵێ وەرە ئەدم وەرە ئەدم کە براکەم فۆڵۆ بنێرە نازم لە چۆی لە چۆ ئەدەکەم چۆن ئەدەکەم نازم خۆوات بنێرە هەر بینێرە بۆ ئەنە جوامێر جوبا جوامێر سامانێنێ ئەد بنێری یارەکەن ئێستا لایفەکە داخینەوەنێ ئیتر ئەو هاوڕێیانە گەر پرسیارێکتان نییە شتێک نییە دەستان خۆش بێ عەزێتان کێشە بەتایبەتی کاک دیاری خۆشەویست کاک دیاری هەمیشە دڵ و ئەزیز بەڕاستی ئەم شۆ زۆر عەزێتی کێشە زۆر زۆر ماندوو بوو دیارگیان ئەوەی وازانە سەر جوێنی کردو کاک دیاری خۆشەویست ئەم شۆ زۆر عەزێتی کێشە شتی نارد یاخوا و دەسانی خۆش بێ ئەزیز و چاو دڵی ئێمە ئێمە بەڕاستی من وەکو شتێک نایڵێم ها غەڵەت تێبگە کاک دیار چاو دڵی ئێمە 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 مانێ خزمەتی ئێوەکەین دڵی ئێوە خۆشکەین گرنگە ئێوە دڵتان خۆش بێ ئێوە ڕازی بن ئێمە هیچی ترمان ناوێ و بتوانین شەوانە ئیسفادەیەک بە یەکتری بگەێنین سوودێک بە یەکتری بگەێنین ئیتر چ لە ڕووی هەشتێکە بێ گرنگە هەشتی ناشرین پێشکەشی کۆمەڵگاکەمان نەکەینەوە بای هەموویەتی ئێستا نامەم بۆ بنێرە نامە بۆ نێرم با لایڤەکە داخم و ئینشاڵا براگیان هەوڵێم نامە بۆ بنێرم بەس وەڵی نازانم تم نەو دۆزموانێ ئەگەر تۆ بتانی نامێک بنێری خراپ نابێ بۆیە ناوکو لام بێ دەستان خۆش بێت دەشتان ساغ بێت هەمووتان چاو و دڵی یەمن دیار گیان وەڵای بەرەوە دیار ناوەسێ وەڵای ویشیەت کرد وەڵا ئاه بەرەوە ئێستا دیار دفع بوو. دەستان خۆشە براکەم یەخوا هەر لەش ساخ و کامەران من خۆشەویستن براکەم دەستان خۆش بێ عزتان کێشا براکەم. شێتی کرد کورێڵە.